ئازیزان دۆستان ببورن کێشەیەکی تەکنیکی بوو، هەتا کێشە تەکنیکیەکەم چارەسەر کرد بمبەخشن تۆزێکی پێچوو، ئیتر ئەو شتانەش ئەبێت چونکە هەر خۆمم لە ستۆدیۆکە و گەلێ جار لەو پەلە پەلی و لەو شتانەیە و کێشانە دروستە بێ، بمبەخشن. ئازیزان لەوانەی پێشووە کە باسی چۆنێتی تەکنیکی نووسینی سیناریۆمان کرد، لەو وانەیە کۆمەڵێک قۆناغمان پێشان نا کە ئێمە سیناریۆ، ئەمە هەر بە کورتیەکەمەیە لەسەری بڕۆم، سیناریۆ ئەوەیە کە تۆ بۆ خوێندنەوە نییە وەکو ڕۆمان و چیرۆک و شعر ئەتوانی بیخوێنیتەوە، یەعنی سیناریۆ نووسەکە داتێ بیخوێنەرەوە بۆ ئەوەی بیرۆکەیەکی لێوەرگری یاخو بۆچوونی خۆت بڵێ، بەڵام زیاتر با بڵێن بۆ دەستەی فلیمسازانە، بۆ کارمەندانی فلیمسازییە، زیاتر بۆ دەرهێنەر و وێنەگر و با بڵێن کامیرە ڕابەر و دەنگ ڕاگر و ڕووناکی ساز و هەموو ئەو کارمەندانەی ترە و تەنانەت بۆ چنینەرە کە با بڵێن مۆنتێر یاخو editor ە. سیناریۆ وەکو وتمان وشەیەکی ئیتاڵییە، بە ئینگلیزییەکەی پێڵێن screenplay، بە کوردی خۆشمان هەر ئەوەیە چۆن بڵێن ئەڵێن فلیم نووسین، چۆن فیلمێکە نووسیت، فیلم نووسین با بڵێین. ئینجا لەبەرئەوەی لە کوردستان و لەو دەوروبەرەی ئێمە زیاتر وشەی سیناریۆ ڕۆشتووە، بۆیە من ئێستا لێرە سیناریۆ ئەڵێم، بەڵام ئەگینا من خۆم لە ئەمریکا ئەڵێین screenplay. با بێمە سەر بابەتەکەمان. لەوانەی پێشووە باسی کۆمەڵێ تەکنیکم کرد، تەکنیکی فەڕەنسی هەیە و تەکنیکی ئینگلیزی هەیە، هۆلیودی هەیە، ئەڵبەتە هۆلیودیەکە بووە بە سەراسەر جیهانی گرتوتەوە، زیاتر بووە بە جیهانی، چونکە کۆمەڵێک کێشە هەیە لە کۆڵتەکاتەوە، یەکێک لەوانە با بڵێن هەر لاپەڕەیەک یەکسانە بە یەک دەقە، ئەگەر 90 لاپەڕە بنووسی ئەکاتە 90 دەقە. بەمە ئاسانکاری بۆ تێڕوانینی دەرهێنەر نووسەر ئەکا کە بزانن ئەم فیلمە چەندێک ئەخایەنێ، چەند دەقەیە. ئەمە لەو ڕووەوە بۆیە هۆڵیودەکە زیاتر پەرەی پێدراوە، بەڵام فەڕەنسیەکە ئێستاش هەیە، ئێستاش کۆمەڵێ لەو دەوڵەتە عەرەبیانە من وەکو کە سەیریانەکەم بزانم سیناریۆکانیان چین یا چۆن باسیەکەن، سێرەکەم ئێستاش بە ستایلی فەڕەنسیەکان نووسن و فلیم سازانی با بڵین ئەفریقیا ئەوانە شەر بە فەڕەنسیەکە، هەنێ لە وڵاتی تریشەیە کە ئێستاش پەیوەندیەکی تایبەتیان لە ڕووی culture و لە کۆمەڵێ شتا لەگەڵ فەڕەنسا هەیە، هەر بە ستایلە فەڕەنسیەکای نووسن. ئیتر نازانم ئەگەر ئەوانش گۆڕابێتن، بەڵام ئەوەی کە ئەیبینم لەو ڤیدیۆیانە و لەو باسکردن و شتانە کە باسی فەڕەنسیەکە ئەکەن. بەڵام هۆلیودەکە جیهانیە، زۆربەی کەمپەنیەکان بۆ هەر کەمپەنیەکی بنێریت زیاتر بەم تەکنیکە ئەیانەوێت، ئیتر لەوانەشە فەڕەنسیەکەش بنێریت کێشە نەبێت، بەڵام من زیاتر باسی ئەمەیانەکەم، ئەم چەمکەیانەکەم، چونکە لە کوردستان لای خۆشمان هەر بە ستایلە جۆری هۆلیودیەکەیە و لە هەمان کاتشە لە زۆربەی وڵاتانی جیهانیش هەر هۆلیودیەکەیە. هەروەها جۆری ڕووسیش هەیە، من هەتا تەنانەت software ێکەیە پێیان وتم کە گوایە ئەتوانین بە وەکو ڕێنووسی عەرەبی با بڵێین ئارامی لە ڕاستەوە بۆ چەپ بنووسیت و کۆمەڵێ تەکنیک کێشەی کەمترت بۆ کات، چونکە ئەمەی ئینگلیزیەکە چونکە ئەوەی تیا نییە لە ڕاستەوە بۆ چەپ بنووسیت، هەر لە چەپەوە بۆ ڕاست دەرەچێت ئەگەر بە پیتی کوردیش بنووسی، پیتی ئارامیش بینووسی. بۆیە ئەم software انەی کە هەن زیاتر ئەو چەمکەن، ناتوانین بین لا بدەین بین بەم لایە بە ئەم چەمکەی تر بینوسین، با بڵین بە هەینەکە بینوسین لە ڕاستەوە بۆ چەپ بینوسین، ئەوە بڕوات ناڕوا، وەکو ئینگلیزیەکە ئەڕوا لە چەپەوە بۆ ڕاست، بەڵام پیتەکەت ئارامیە بێ. اینجا ئەمە کۆمەڵێک کێشەمان بۆ دروستەکە، ئەو کێشانە من نامەوێ ئێستا لێرە باسی بکەم، چونکە لە هەوانەی پێشووە باسێکم کرد. ئەو ڕووسیە وتیان ئێستا لە ئیشکردنم لەسەر ڕووسیەکەم. بگەڕێم بزانم بۆی ئەو کێشانە کەم کەمەوە تا ئێمە بتوانین بە سوود لە ڕووسیەکە ببینین بۆ ئەوەی ئێمەی فلیم سازانی کوردیش وەکو screenwriter بێ، سینارێست بێ، فلیم نووسان بێ، بتوانین پیتە کوردیەکانمان لەوێ دابنێن و لەو کێشانە ڕزگارمان بێ. ئینجا لەم ماوەیە کە سەیرم کرد ئەو کاتی کە پێیان وتم کۆمەڵێک کێشەی تەکنیکی هەیە، ئینجا ئەو تەکنیکیە کێشەمان بۆ دروست دەکات. کێشەکە لە چیایە؟ لەوایە کاتێک کە تۆ ئەو دەقە ئەدەیتە دەست ئەکتەر یا دەرهێنەر یان با بڵێن کارمەندەکان، کارمەندەکان کە سەیریەکەن سێرەکەن کێشەی تایە، یعنی ناتوانێت یەکسەری چاوی خستە سەری وەکو وێنەیەک بیبینێ بزانێ جێیەکەی خۆی جوگرافی یان وەکو کامیرە ڕابەر بێت وەکو ئەکتەر بێ بزانێ کامە جێیەکەی ئەوە، یعنی ئەوە زانی تۆ جێیەکەت ئەوەیە لەوێوە دەست پێەکەی. اینجا من ئەمەوێ بچمە سەر یەکێ لەو نمونانەی کە لامە بۆی لە نمرێ ئەو نمونەیەوە بکەومە ڕوونکردنەوەکانم بەم زیاتر ڕوونکردنەوەتان بۆ بکەم ئەویان عملیترە لەوەی کە ئێمە بێت و بمانەوێ بە هەروە بە قسەکردن قسە بکەین وازح نابێ لاتان، بەڵام ئەوەی کە ئەمەوێ زیاتر بۆتان ڕوون بکەمەوە فەڕەنسیەکە کێشەکەی لە چیایە؟ کێشەی فەڕەنسیەکە کە لای ئێمە دەرناکەوێت لەوەیە کە کارەکتەر کارەکتەر هەرچی دەنگە لە خانەیەکە نووسرێت و هەرچیش با بڵێن جوڵە و ڕوودان و ئەو شتانەیە کە وەسفەکرێت لە خانەیەکی ترا نووسرێت کە ئەم دوانە بەرامبەر بە یەک بوون سێرەکەی دەقەکە زیا دەکات. کاتێک کە بتەوێت قیاسی بکەی چۆن ئەڵێ ئەمریکیەکە ئەڵێن یەک لاپەڕەیەک یەکسانە بە دەقەیەک، بەڵام لێرە ئەمە یەک لاپەڕەیەک لەوەیە ببێ بە دوو دەقە. ئینجا کە بوو بە دوو دەقە لێرە کێشەیەکی گەورە لە چیا بۆمان دروست دەبێت؟ لەوەیە بۆمان دروست دەبێت کە ئێمە ناتوانین قەبارەی فیلمەکە بزانین چەنە. ئینجا کە نەمانتوانی قەبارەی فیلمەکە بزانین چەنە، با بڵێین سیناریۆ نووسەکە، سیناریۆستەکە، فیلم نووسەکە ئەو کاتێک کە فیلمەکەی ئەنووسێت لەسەر لاپەڕە نازانێ بۆ بە چەند. ئینجا بۆیە ئەمە یەکێکە لەو خاڵانەی کە با بڵێین جۆری ستایلی تەکنیکی هۆلیودیەکە زۆر زۆر باشترە و من بۆ خۆم بۆ خۆم لە لای خۆمەوە تەکنیکی هۆلیودەکەم زۆر زۆر پێ باشترە و من خۆم زیاتر ئیش لەسەر ئەوەیانەکەم و سوودم لەویش بینیوە، ئینجا بۆیە پێم وایە هەر ئەمیان باشترە بۆ هەموومان بۆ هەموو لایەکمان. حەزەکەم لێرەیە هەنێ ڕوونکردنەوە بەم لەسەر چۆنیەتی نووسینەکە وەکو ئێمە باسمان کرد. یەک دەقەیەکم بەنێ با ئەمە لێرەوە share کەم بۆی لە ئەو جیانەی تریش برادەران بتوانن بیبینن. بمبەخشن ئەگەر یەک تۆزێک لێتان داببڕێم، چونکە هەر وەکو وتم هەر خۆمم، ئیتر کە هەر خۆمشم بم ئەبێ کاری دەرهێنانی ستۆدیۆشە لەسەر ئەستۆی خۆم بێت. بەڵێ لێرە ئێمە ئەگەر بێت و سەیری سیناریۆکەمان بکەین لە سیناریۆکەیە چی ئەبینین؟ ئێمە وەکو وتمان جاری پێشوو بڵین ئەمە هەر نمونەیەکە نووسیومە گینە ئەم نمونەیە ئەمە سیناریۆ نییە بەڵام هەر نووسینێک بوو وتمان لەسەرەوە ناوی سیناریۆکان نووسین بە خەتێکی تۆخ و دواتر کە نووسین نووسینی بە کاڵی خەتەکە ئەستور نییە تۆخ نییە ناوی نووسەرەکان نووسین من ئەمە بۆ خۆشی هاوڕێی ئازیزم کاک بابان حەمە ساڵحم دانا کە لەوەیە ئێستا لەگەڵیشمانا بێت بەڵێ هەر لەگەڵمانایە ناوی ئەوم دانا ئیتر با موڵکی ئەو بێت هەر بۆ خۆشی کەسێکی ئازیزە هەمووتان هەر کەسی ئازیزن. دواتر دێینە سەر ئەوەی ژانری جۆری ئیشەکەمان ئەنووسین کە بزانین ئەم ئیشەمان، ئەم نووسینە، ئەم. درامایە، ئەم screenplay ە، ئەم سیناریۆیە جۆرەکەی چییە؟ ئایا درامەیە؟ ئایا کێشمە کێشمە؟ ئایا ڕۆمانسییە؟ ئایا کۆمیدییە؟ چییە؟ لێرە ئەینووسین ژانر با بڵێم بە کوردیەکەی کاتە جۆر. من بۆیە حەزەکەم وشە کوردیەکان بەکاربێنم بۆ ئەوەی تێبگەن، زۆرینە تێبگەن. من ئەم بەرنامەیە ئەوە نییە بڵێین تایبەت بێ بەس بە فلیمسازان یان بۆ کەسانەی کە ئینگلیزی ئەزانن و ئەوان لێمان تێگەن، نەخێر، ئەمە بۆ گشتییە، ئیتر گشتی پێویستی بەوەیە تۆ تێیگەیەنی بە وشە کوردیەکان. لێرە جۆرەکە ئەنووسیت چییە؟ جۆرەکە درامایە، کۆمیدیە، چییە؟ بە ئینگلیزیەکەی پێڵێن genre. دواتر دێن دێرنامە ئەنووسین. دێرنامە با بڵێن بە ئینگلیزیەکەی logline ی پێڵێن، کامە ئەبێ لە سێ دێڕ چوار دێر درێژتر نەبێت. ئەمە منەمێ بە کورتی بەسەرم بابەتانە ما بڕۆم، سێ دێڕ چوار دێرە درێژتر نەبێتەوە. کاک کاوە موعینفەر لە وانەکانی پێشووتر باسی کردووە بۆتان، ئینجا من نامێ لێرە ئەمە بخوێنمەوە. دواتر ئەبێ بێی بەروار بنووسیت ئەو ڕۆژەی کە تۆ با بڵێن ئەم دەقە ئەمڕۆ کە نووسینیم تەواو کرد، کڵێشەی یەکەمم تەواو کرد، بە ئینگلیزی پێڵێن مسودە، بە ببورن بە ئینگلیزی پێڵێن draft، بە عەرەبی پێڵێن مسودە. بڵێن کڵێشەی یەکەمم کە تەواو کرد، دوایەوە کە تەواو بووم ئەو ڕۆژە لە کوێیا تەواو بووم ئەبێ بێم بەروارەکە بنووسم، 25 ی دووی 24 ئەمەمان نووسی. ئەمە ئەڵێی تۆ ئەڵێی کڵێشەی یەکەم. دواتر دێیت ناونیشان، ناونیشانی خۆت دانیت، ئیمێڵەکەت دانیت، ژمارەی تەلەفۆن دانیت، چاپپارێزش ئەگەر تێکستەکەت چاپپارێز کردبوو، با بڵێن copyright کردبوو، حقوق الطبع محفوظت کردبوو، ئەوەت کردبوو، ئەلەوێ ئەتوانی بە ئارمەکەی و بە هەموو شێوەکانی بینوسیت. ئەمە لاپەڕەی یەکەممان. ئەمە بۆیە بە پەلە چونکە وەکو وتم لەوانەی پێشووە باسمان کردبوو. دوای ئەوە دێینە سەر لە لاپەڕەی دووەم، دێینە سەر ئەوەی سەر دیمەن دابنین. سەر دیمەنمان چییە؟ ناونیشانی دیمەنەکەمان، یەکەم شت ژمارەی دیمەن، ئەوەتانێ ژمارە یەکمانەیە. و لەسەر دیمەنا سێ شت زۆر زۆر پێویستە بینوسیت. بۆ نمونە نووسیت ژوورەوە یان دەرەوە. ئەمە زۆر پێویستە چونکە ژوورەوە یا دەرەوەت کە وت ئیتر ئەوە تۆ دیارە کار کارمەندەکان کە شتەکان لەگەڵ خۆیانە ئەو ڕۆژە ئەبەن بۆ سەر بۆ هەوار بۆ ژوورەوەی، ئەو دیمەنانەی ژوورەوەیە پێویستە، ئەو دیمەنانەی دەرەوەیە پێویستە لەوەی ئەو ڕۆژە تۆ بەس لە دەشتێکا بێ. بۆ نمونە ئێمە فیلمی قەرەج یەکەم ڕۆژمان، برادەران ئێستا گەر لەگەڵما بنەزانن، یەکەم ڕۆژمان هەمووی لە دەرەوە بوو. چوین لە کۆستەی چەم و لەو جێیانە کۆمەڵێ لەو دیانی ئەو دەوروبەرەی سلێمانی کۆمەڵێ کەرمانێنا، کۆمەڵێ شتمانێنا، خەڵکی ئەوێ هاتن لەگەڵمانە، خۆمان هەمومان ڕۆشتین. ئەو ڕۆژە بەس کاروانی قەرەجەکانمان وێنەگرت، ڤیدیۆ گرت، یعنی نەچوینە سەر شتی تر، بەس کاروانی قەرەجەکان بوو. دیمەنێکمان کرد، بەس دیمەنەکە دوای کە هاتینە ماڵەوە سێرمان کرد، کە سەیرمان کردەوە و کاتە وابوو چونکە کارەبامان نەبوو هیچمان نەبواتینەوە، دوایی بە ڤیدیۆیەک و تەلەڤزیۆن سێرمان کرد، سێرمان کرد ناوە کێشەیەکمانەیە. ئەو دیمەنە دوایی شەر دووبارەمان کردەوە، بەڵام کێشەی دووبارەکردنەوەکەمان زۆر قورس بوو. وەلحاسڵ من لێرە مەبەستم لەوە چییە؟ ژوورەوە یا دەرەوە. تۆ جاری وایە ئەو ڕۆژە بەسە چی دەرەوە ئەکەیت، یا جاری وایە ئەو ڕۆژە بەسە چی لە ژوورەوە ئیشەکەی. اینجا کارمەندەکە پێویستیان پێ ئەو کەرەسانی کە بۆ ژوورەوەیە هەمووی ئەبێت دابین بێت، یعنی ئیتر لە دیکۆرە، لە ڕووناکیە، لە هەتا کامیرە، شت پێداویستیەکانی هەمویان ئەبێ ئەو شتانە ئامادەکەن بۆ ژوورەوە بێ یا بۆ دەرەوە بێ. دوایی جێیەکەت کوێیە؟ ئەڵین ماڵی حاجی خەلیل بۆ نمونە، ئەمە ناوی حاجی خەلیلە، ناومان ناوە حاجی خەلیل، ماڵی حاجی خەلیل. ماڵی حاجی خەلیل ئیتر پێکهاتووە لە کۆمەڵێ ژوور، کۆمەڵێ جێگەی تر. ئێستا دوایە چینە سەرەوانە. اینجا لە ئەو دیمەنە چییە؟ ڕۆژە، ڕۆژەکە ئەنووسیت، یا شەوە، شەوەکە ئەنووسیت. دوایە تر دێیتە سەرەوەی حاجی، ناوی خۆی نووسی، تەمەنەکەی ئەنووسی و ئیتر وەسفێکەکەی سەر و ڕیشی سپییە. ئەمانە ئێستا ئەبێ بیڵێیت چونکە تۆ بۆ ئەکتەرەکەت پێویستە، بۆ خوێنەر پێویستە، بۆ ماکێر پێویستە، ئەوانەی کە مکیاجەکەن، بۆ ئەو کەسێک کە جلوبەرگ ئامادەکەن، هەموو ئەمانەت پێویستە. دوایی لە بینی ئەم بۆ ئەوی تر با بڵێین لێرە هاتوین خەجێشمان وتووە، خەجێی ژنیشی چەندێکە؟ 55 ساڵەیە، لە تەنیشتی عینەشت سەماوەر و وەصفەکان. ئەمە لێرە ئەو. ئەو ڕووداوە، ئەو شتانەی کە ئەتەوێ بیڵێیت لێرە ئەیڵێیت. بەڵام بۆ نمونە ئەگەر هاتوو لێرە چوویتە سەر ئەم ڕووی کامیرەمان ئەمە لە کوێیە لە پەنجەرەیە لای پەنجەرەوە دانیشتوون تۆ ئەبێ ئەم جێگەیەت کە دانا کە چوویتە سەر دیمەنی دووەم بۆی لێرە بۆ نمونە لێرە خلەی کوڕیان کە لە دەرەوە دێتە ژوورەوە یعنی لە دەرگاکەوە کەواتە دیدەگای کامیرە ئەگۆڕین ئیتجاهی کامیرە ئەگۆڕین با بڵێم angle ی کامیرە ئەگۆڕین کە گۆڕیمان بۆ سەر دەرگاکە تۆ هەبێ هەوڵدەی بۆشاییەک لە بینی ئەم دوانەیە دروست کەیت بۆی ئاسانکاری بێ بۆ کامیرە ڕابەر بۆ هەمویان کە چۆن ڕووناکی و هەموو شتەکان جێیەکە ئەگوێزنەوە ئەمانە زۆر زۆر پێویستە بۆیە بۆ هەر وەسفێکیان هەر ڕوودانێک هەر گوزارشتێک لەو ڕووداوانە کردەکان ئەبێ جێگۆڕکێی هەبێت تۆش ئەبێ بۆشاییەک لەم بەینە دروست کەی ئەها سێرکەن لەگەڵ سەر دێڕەکەیا بۆشاییەک هەیە دوای بۆشایەکە دێتە سەر وەسفەکە لێرەش بە هەمان شێوە لە بەینی گۆڕینی هەر گرتەیەک هەر جێگەیەک کە تۆ مەبەستە بۆ نمونە مەبەستە باسی ئاشپەزەکەیان بکەی مەتبەخەکەیان چێشتخانەکەی ماڵەوەیان ئاشپەزەکەیان کە باسی ئەوە ئەکەیت ئێ تۆ جێیەکەت گواستۆتەوە ئینجا ئەمە ئەبێ ڕوونکردنەوەی لەسەر بدەیت ئەمە بۆ نمونە ئەمەتان پێڵم ئەمە ئەم وەسفە ئەبێ لەم سەر لێرەوە دێڕەکە دەست پێ بکات تا ئەم سەر تا ئەم سەر لەم سەر بۆ ئەو سەر و سەردیمەنیش تا بۆت بکرێ بە پیتی تۆخ ئەستور دای بنێ و و لەگەڵیشا گەر بتوانی ژێرەوەشی ڕەساسیەک خۆڵەمێشیەکی کاڵکەی زۆر باشە دواتر ناوی ئەکتەرەکە کە دێتە پێشەوە ها بینی ئەکتەرەکە و ناوی ئەکتەرەکە و وەسفەکە بۆشاییەکەیە دوو دێڕ بەجێ ئێڵی یعنی ئەڵێن ئەمە یەک ئەمە دوو ئەمەیان حاجی ئەبێ بە سێیەم کە ناوی حاجیت نووسی هەوڵدە بە تۆخی بینووسە و ئەبێ لە ناوەڕاست بێت ڕێک ناوەڕاست ئەها ناوەڕاست بێ زۆر باشترە ئەمە بۆ بۆ ئەوەی بەیانی ئەکتەرەکان لەگەڵ ئاوا لە دوورەوە سێری کرد هەر بە وێنەی سیناریۆکە تێکستەکە لاپەڕەکە ئەزانێ ئەمە ئەکتەر لێرە دایەڵۆگی هەیە قسەی هەیە بۆ نمینە بۆ نمونە ببورن دەنگ ڕاگر ئەزانێ لەوێ دەنگ هەیە هەمویانی تر ئەزانن لەوێ هەیە دوایەک سێرەکەن ئەگەر بە تۆخیش بێت جێ ئەکرێتەوە ئەمەیان حاجیە ئەمەیان خەجەیە حاجی مەبەستمان لە حاجی خەلیلە ناوی حاجی خەلیلە بەڵام لێرە بۆ بە حاجی ئێستا دوای تر پێتان ئەڵێم بۆ حاجیم داناوە ئینجا دایەڵۆگەکان کە ئەنووسرێت ئەبێ ئاوا بۆشاییەک بەجێ بێڵی دوها لەگەڵ ئەمیانە جیایە لەگەڵ وەسفەکە کە بۆشایەکت بەجێشت ئەمیش لە ناوەڕاستە لەم سەر ئە لێرە کۆتایی دێت نابێ زیاتر بڕوات ئیتر لە software ەکانە نییە بەڵام لە Microsoft Word دەبێ بینوسیت یان ئەمە ئەگەر لە کۆمپیوتەری ویندۆزت هەبێ ئەگەر کۆمپیوتەری ماکت هەبێت text editor مانەیە تۆ لەوێ ئەتوانی ئەبێ ئەمە خۆ دروستی کە ئێستا من خۆم دروستم کردووە هەرچەندێک کۆمەڵێ ڕێسا هەیە گەر بیکەیت زۆر ئاسانترە بێ بۆتان بەڵام من ئەگەر software ە ڕووسیەکەم دۆزیەوە ڕێکارەکانم دۆزیەوە ئەیکەم بە وانەیەک ئەوەتان بۆ ئەڵێمەوە زۆر باشترە ئیتر ئەمە دایەڵۆگ دێتە ئەم ناوەڕاستە دوایی خەجە دێت دوایی ئیتر دێنە سەر خلە خلەی کوڕیان هەمویانم بە خ دەست پێ کردووە هەروە بۆ خۆشی برادەران خلە کە دێ لێرە قسە ئەکاڵێ جادایە وەعدی کەواکەی تۆ ئەوەنەی پێ بچێت وابزانم وەعدی سەیارەکەی من ئەبێ بە عەنچە لێرە بۆشاییەک ئەگەر دابنێین بۆ نمونە لە ناو قەوسێکای نووسین ئەتوانی بنووسی وەستانێک ئەتوانی هەر بۆشاییەک دابنێی ئەمە تۆ بۆ خۆت ئەگەر بتەوێ بابەت بگۆڕیت یان ئەگەر بتەوێ هەناسەیەک هەڵەکێشێ ئەکتەرەکەت یان هەنا ئەکتەرەکەت لەویا لە جێیەکە وەستاوە ئەڕوا بڵێن چای تێئەکا ئەڕوا با بڵێن شتێک بێنێت لەگەڵ ئەو ڕۆشنەیە تۆزێکە وەستێ هینەبێ بۆی دەنگی دوور نەکەوێتەوە لە دایک و باوکی سێرەکەی ئەم بۆشاییە دروست کە لەم بەینەیە ئەگەر لە ناو قەوسێکا نووسی هەناسەیەک هەڵەکێشێ عەینەکەکەی دائەکەنێ ئەیسڕێتەوە مەسەلەن ئەڵێوە چییە چۆ چاوم وەک بڵین بەس نایڵێت بەڵام بە ئیشارات پێشانیەدا شتێک چۆتە چاوی ئەم تۆ تۆ لێرە ئەینوسی لەناو ئەم کەوانەیە یاخۆ مەسەلەن دوای ئەڵێ دوای ئەوە ئەڵێ چی بکەم خوا لە چارەی نووسیوم بە پاسکیلیش ڕازیم یعنی وازی لە سیارە هێناوە باوکی بۆی بکڕێ دوای دێت سیرەکەی وەستانێکی کەمان دروست کرد ئەمە لێرەوەی ترە چینە سەر تەکنیکەکەی وانەی دووەم بەشی دووەممان وەستانێکی کەمان دروست کرد ئەم وەستانەش با بڵێم لێرە ئەتوانی بنووسی وەستان لێرە ئەتوانی لەمەیانە ئەتوانی. وەسفی ئەوە بکەی کە خۆت ئەتەوێ بیڵێی چیتەوێ بڵێی وەکو نووسەر، بەڵام تۆ هەر ئەبێ ڕێگە خۆشکەی بۆ ئەکتەر خۆی ئەمانە ببڕێت ئەو دایەڵۆگانەی ببڕێ، بەڵام ئەگەر تۆ مەبەستت بوو مەبەستت بوو سەرنج خەیتە سەر ئەو شتانە ئەتوانی بیکەی، من لێرە وەستانێکم دروست کردووە دوایی خلاڵێ دەی پاسکیلەکەش وەک ژنهێنانەکەم لێ نەکا وەک ژنهێنانەکەم لێ نەکات حاجی. ئیتر ئەوە نیە من لێرەمانەشمان بۆ خۆشی نووسیوە بۆ ئەوەی ئێوەش لەگەڵما خۆشیەک ببینن لە دایەلۆگەکان. لێرە ئێمە مەبەستەکەمان چییە؟ چی بوو؟ مەبەستەکەمان چییە؟ ئەو بینی دایەلۆگانە ئەگەر بێت و تۆ وەکو نووسەر بڕیت جیات کردەوە ئەگەر مەبەستێکت هەبوو هەناسە هەڵکێشانێک بوو وەکو وتم شتێک بوو لەو شتانە پێویستت پێ بوو ئەوە زۆر زۆر زەرورە تۆ ئەو جیاکردنەوانە دروست بکەیت. دوای ئەوە کاتێک کە تۆ لە لاپەڕەیەکا نووسیت ئەمە ئەگەر بێت و ئێمە با بڵێین لە ویندۆز بێت ئەمە بوو بە لاپەڕەی یەکەم تا ئێرە دوای ئەمە بێ بە لاپەڕەی دووەم ئەمە من بۆ نمونە کردوومە لێرە اینەکە پێشانی نادا سێرەکەی لاپەڕەی دووەمە بەڵام لێرە خلە هێشتا ئاخاوتنەکەی تەواو نەکردووە دایەلۆگەکەی لەبەرەوە یەچێتە لاپەڕەی دووەم اینجا ئەگەر لە software ە ئەجنەبیەکانا بێت وەکو Celtx و Final Draft و ئەوانە خۆی یەکسەر ئۆتۆماتیک کە ئەچێتە لاپەڕەی دووەم لە لاپەڕەی یەکەم لێرە ئەنووسێ زیاتر more مەبەستی ئەوەیە یعنی ئەم دایەلۆگەی خلە ماوە هیچ تری بەدواوەیە ماویەتی ئەها خۆمان ئەتوانی بنوسی زیاتر ئەتوانی بنوسی ماویەتی دوای دێینە سەر لاپەڕەی دووەم ئەمە ژمارەی لاپەڕەی دووەمە دێینە سەر لاپەڕەی دووەم هەر دایەلۆگەکەی خلەیە لێرە سێرەکەی ئەگەر software ەکە بێت software ەکە ئەڵێ بەردەوام بە یا بەردەوام continue یعنی بەردەوامە ڕوا جا گەلێ جار ئە لێرە ناوی خلە ئەنووسرێت ئە لێرە و بەردەوامەکەش بە تەنیشتیەوەیەتی یەعنی هەمان دایەلۆگە هەمان ئاخافتنە نەپچڕاوە ئاخافتنەکە بەردەوامە وەکو خۆی هیچ پچڕانێکی تیا نییە ئەمە لێرە بتر مەسەلەن بۆ نمونە خلاڵێ قەینا حاجی وام لەکەی هەتا تەمەنم باقیە هەر بە بەتانیەکەم ڕەشماڵ دروست بکەم ئەیتر بۆ نمونە ئەمە بێتە شتێکی خۆشی لە بینیان من کە ئەمەم داناوە لێرە خۆمان ئەتوانین مادام ئەگەر بە مایکرۆسۆفت بنووسین یا بە text editor بنووسین چونکە ئەمەیان ئەنەلۆگە ئەمەیان وەکو software ەکە نییە خۆی هەموو شتەکانت بۆ دابنێت لە software ەکە تۆزێکی کە ئەچمە سەر باسی ئەوەیان software ەکە شتێکی کەمان بۆ ئەکات بۆ نمونە با software ەکە هەنێ دیمەنتان لەم بابەتە پێ پێشان بەم با بزانم لێرەیە ئەمەم بۆ کرێتەوە نایتوانم ناتوانم جارێ با هەر لەسەر ئەویان بەردەوام بم هەتا ئەویان ئینێکتان بۆ دەرەکەم با بڵێن بابەتێکی خۆم سیناریۆیەکی خۆمتان بۆ دەرەکەم بەڵێ ئەمە لێرە سێرەکەی نەمەی حاجی هەر بەردەوامە بەڵام ئێمە جاری وایە لە بەینی حاجی و خەجە، ژن و مێرد، خۆتان ئەزانن ئەبێ بە دەمەبۆڵەیەک، دەمەبۆڵەیەکی زۆر توند، لەو دەمەبۆڵەیە سێرەک بۆ نمونە با بێم سیناریۆیەکم هەڵبژێرم بۆی ئێستا گەر هین بوو باسی بکەم. بەڵێ. با بێینەوە ئا ئێرە لەم دەمەبۆڵەیە ئەمەیان بێمە سەرەمە لەم دەمەبۆڵەیە دەمەبۆڵەیە یعنی تۆ لێیان تێناگەیت بەڵام هەردووکیان قسە ئەکەن ئیتر ئەم شتڵێ ئەو شتڵێ بێ بە چۆنەڵێ خۆمانەڵێن شەڕە پشیلە گەڕە لاوژە ئەلێرە تۆ ئەنووسی دەنگ دەنگیان تێکەڵە بێت یان بە ئینگلیزیەکەی overlapping دەنگیان تێکەڵ ئەبێ. دەی لێرە بە هەمان شێوە کەوا ناوەڕاستێکی بچووک بۆ حاجی دروست دەکەی ناوی حاجی کارەکتەرەکەت لەم لاشەوە ناوی خەجە لە ژێریەوە ئەڵێ حاجی توڕە ئەبێت ئیتر توڕە ئەبێ و قسە ئەکا لەم لاشەوە لە ژێر خەجە نووسی خەجەش وەڵامی ئەداتەوە. بەڵام ئەمە بۆچیە هەردوو کارەکتەرەکە لە یەک کاتا ئەدوێن و دەنگیان تێکەڵ ئەبێت و ئێمە لێیان تێناگەین یانی ئەگەر تێبگەیتە نێو وشە گرنگ نییە بەڵام ئەمە زۆر زۆر زەرورە بۆ ئەم دەنگ تێکەڵ بوونە ئەبێ ئاوا بینوسیت ئەبێ ئەمەمان هەبێ و ئەم دوو دایەڵۆگە ها سێرکەن لێرە وەکو وتم لە پەڕەکەیا تۆ یەک پەڕەمان یەکسانە بە یەک دەقە مادام یەک دەقە بێت ئێمە ئەبێ لێرە دایەڵۆگەکان ئەگەر خستە دوای یەک دوایی لە دواوە کۆتایی لاپەڕەکەت ئەچێتە لاپەڕەیەکی کەم معنای وایە تۆ لێرە درێژ بوو بەڵام ئەمان دەنگیان لە یەک کاتە بەرامبەر بە یەکە. کە لە یەک کاتە بەرامبەری بە یەک بێت کە تۆ لە نووسینا ئەینووسیت ئەبێ لە نووسینە وا بینووسی کە تۆ لە یەک کاتە تێکچڕژانی دەنگە بۆ بە گەڕەلاوژە ئینجا ئەمە زۆر پێویستە ئاگاتان لەمە بێت ئەمە لە زەمەنی فیلمەکە درێژ ناکاتەوە چونکە تۆ لێرە ئەگەر ئەگەر بە دوای یەکە خەجەمان هێنایە خوارەوە جوابدانەوەکەی حاجی بوو لە لای ئەکتەر لە لای دەرهێنەر لە لای ئەوان ئەو دەنگ تێچڕاژانە دروست نابێت تۆ بە ئەو وەسفەش بنووسیت لە خوارەوە ئەوە دروست نابێت بەڵام لە هەمان کاتە لاپەڕەکەت زیاد دەکات بەڵام لە کاتی تەسویرە یەک دەقەیە زیاد ناکات اینجا تۆ لێرە پێویستت بەوەیە هەردووکیان لە ئاستی یەکا بنووسیت بەڵام لەسەرەوە نووسی دەنگیان تێکەڵە بێت overlapping ئەمە زۆر زۆر پێویستە و گەلێ جار شتێکی کە با پێشەوەی بچمە سەرەمە بچمە سەر وەکو وتم لەو نمونانەی لە سیناریۆکەی سیناریۆکانی خۆمە کۆمەڵێ سیناریۆمەیە بەڵام لێرە ئێستا دەرنەکەوت تا بۆتان نینکەم با software ەکەتان بۆ بکەمەوە ئەوە کێشەم بوو وایە لە جێترەوە بیکەمەوە بەڵام لەوە نەم کردەوە ئەمەیان سیناریۆیەکی خۆمە وەکو وتم ئەم سیناریۆم بووە بە فیلم بەڵام ئێمە ئێسا گەر بێت و سێرکەین ئەمە لەبەرەوەی بە PDF کردوومە بۆیە ئەم دێڕەم ئەها بۆی هین نەکردووم بە پیتی ئەستور نەی کردووە bold لەگە هەمان کاتشە ژێرەکەشی خۆڵە مێشەکەی دەرنەخستووە چونکە لە ئەسلیەکەما ئەوە هەیە وایە ئەگەر سێرکەی هاوەتە ئێستا لێرە بۆ نمونە ئەم ڕوونکردنەوەی ئەمە software ەکە خۆی دروستیەکات حیواری ئەم کەسە تیرۆریستە سێرەکەی لە خوارەوە نووسراوە more ئەڵێ بەردەوام لێرەش نووسیوە continued بەردەوامە بێت دێتە ئێرەوە ئەڵێ هەر ئەڵێ بەردەوامە دێتە تەنیشتی سێرەکەی هەر هەمان دایەڵۆگە نەپچڕاوە بەڵام لاپەڕەکەی جیا کردووەتەوە هەر ناوە کارەکتەرەکەی نووسیوە و ئەڵێ بەردەوامیدانە بە هەمان دایەڵۆگ بەردەوامیدانە بە هەمان ئاخاوتن. لێرەوە ئەمە ئەمە software ەکە خۆی کردوێتی بەڵام ئەوەی کە من پێتانم پێشاندا ئەوە من ئەبێ خۆم بۆتان بکەم بۆ چونکە ئەبێ خۆمان بیکەین ئەبێ خۆمان ئەم ڕوونکردنەوانە پێشان بین ئیتر لێرە ها ئەو more ەکەی لێرە داناوە more یعنی بەردەوام بە زیاتر شتی زیاتری بەدواوە یان ماویەتی لای خۆمان زۆربەی جارە نووسین ماویەتی لێرە ئەڵێ بەردەوام بە بەردەوام بە دوایی ناوی تیرۆریستەکەشی نووسی و هەر ئەڵێ بەردەوام بە ئینجا من لەو لەو نووسینەیە کە بۆم کردبوون مەبەستم ئەوە بوو بەو نمونەیەشە بێ و بەم نمونەیەشە بێ بەڵام ئەم نمونەیان ئەو software انە خۆیان ئەیکەن ئەمە زۆر زۆر پێویستە ئەها لێرە لە وەسفەکانە سێرەکەی ئەمە دیمەنێ ئەمە ئەمە بەشێکە ئەمە گۆشەنیگایەکە دێتە سەر ئێرە بڵێن ئەمە دیمەنێکی کێ لەم دیمەنەیە ژمارەی دیمەنەکەشمان هەیە ژمارەی دیمەن زۆر زۆر پێویستە هەت بێت چونکە تۆ دوایی بۆ کاتی مۆنتاج بە کەڵکت دێت بۆ کاتی پێشەوەی مۆنتاج کە بتەوێت تەسویر کەیتەوەش با بڵێن پلانی ڤیدیۆ گرتن فیلم گرتنی فیلمەکەت سیناریۆکەت بکەیت بە فیلم ئەوەش ئەتوانم بە کۆمەڵێ وانە بە وانەیەک بۆتان باس کەم کە چۆن لەسەری بڕۆین بەردەوام بین لێرە سێرەکەین هەمان ئەمە دیمەنێکی کەیە دیمەنەکە من لێرە شتێکم نووسیوە street close to school school bus stop ڕۆژیش بەڵام ئەتوانین ئێمە هەر بڵێن جادە دوای ئەم bus stop school bus stop ئەتوانین بێنینە خوارەوە یعنی وەسفەکە لە خوارتر دانین لەویا بیڵین ئەتوانین ئەوە بکەین گەلێ جارەڵێن ئەمە غەڵەتە. بەڵام ئەوەتانێ من ئاوام نووسیوە و ئەم سیناریۆیەشم هاوڕێیەکی ئەمریکیم ئەمە یەکەم سیناریۆم بوو بە ئینگلیزی بینوسم کە بیشی کەم بە فیلم. هاوڕێیەکی ئەمریکیم لەمە زۆر یارمەتی دام، چونکە من ئینگلیزیەکەم وەکو ئینگلیزی ئەوان نییە، ئەمریکی نییە، لێرە گەورە نەبوومە، ئینگلیزیەکەم ئەوەیە کە لە کوردستانا فێر بووین، واتم لێرەوەی فێر بووم، ئیتر فێر بووم، بەڵام کۆمەڵێ شتێ ناتوانم لە مناڵیمەوە نییە. ئێستا ئێمە بۆ نمونە هەر با خۆمان دوور نەڕۆین، کەرکوکیەک لەگەڵ سلێمانیەک لەگەڵ هەولێرێک کاتێک کە قسە ئەکەن کۆمەڵێک idiom هەیە، وەکو نمونە پەند لە ناو زمانا هەیە ئەوترێت. کەرکوکی کۆمەڵێ شت ئەڵێ سلێمانی نایڵێت، هەنێ لە کەرکوکی سێرەکەی هینی سلێمانی نازانن، سلێمانی هی هەولێر نازانن، هەولێر هی کەرکوک نازانێ، ئیتر ئاوا نایزانین. ئەمە شتی زکماکمانە، زمانەکە لەگەڵ بوونیا هەیەتی. ئینجا بۆیە ئەمانە ئەو شتانە دەرناکەوێت، ئیلا بێ پێویستم بە چی بوو، بە ئەمریکیەک بوو بێ یارمەتیمدا. و لێرە ئەگەر ڕوونکردنەوەیەکی کەتان بۆ دەم، سێرەکەی چەند دیمەنێک بە دوای یەکا هاتن. ئەمە دیمەنی پێنجەم ئەمەی پێشاندەوە نیە، جاری وایە دیمەنێک تێ کورتە بەس وەسفێکە، لەو وەسفەیە تۆ وەسفێکی بچوک پێشانەدەیت، دیمەنەکەت لە نیو دەقەیایە، نیو خولەکە، چەند 30 چرکەیە با بڵێین، دوایی دیمەنێکی کەت هەیە، ئینجا تۆ ئەو دیمەنە تۆ بە دێڕێکەی نووسیت، ئەوە نییە بە 10 دێڕ بینووسی، چونکە پێویست ناکات. کاچیتە سەر دیمەنەکەی تر ئەبێ ئەگەر جێگەکەیان جیاواز بوو، ئەمەش ئەبێ زۆر ئاگات لێبێ لە دیمەنە جێگە جیاواز بوو نەک زەمەن، جێگە جیاواز بوو زەمەنیش جیاواز بوو، بۆیە ئەبێت دیمەن بگۆڕیت، هەموو ناو نیشانەکە هەمووی بەیەکەوە. لێرە خاڵێکی کە هەیەمێ باسی بکەم پێشەوەی بێمە سەر ئێرە، ئەمە لا ئەبەمەوە جارێکی کاچمەوە سەر script ەکە ئەو لامانەوەی نووسینەکەی ئەو لامان، بۆی لەوێوە هەنێ خاڵی تر هەیە، هەنگاوی تر هەیە بۆتان ڕوونکەمەوە. هاتینە ئێرە با بزانم برادەران کێ پرسیاری هەیە. پرسیار وابزانم نییە. بزانم لینا خان. ئا ئەمە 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 جوانە چونکە من ئەمەوێ لە کاتی خۆیا وەڵامی پرسیارەکان بەمەوە. لینا خان ئەڵێ ئەی ئەگەر ژمارەی کەسەکان زیاتر بوو لە دوو کەس؟ لینا خان ئەگەر ژمارەی کەسەکان زیاتر بوون ئێمە هەر ئەمە لێرە حاجی لێرەوەیە ئەو وەختە ئەتوانین ئەمە بێنینە ئەم لاوە. ئەها ئەگەر ببینن dialogue ەکەیان ئاخاوتنەکەیانم کورت کردەوە وەکو ئێرە نیە ئاخاوتنەکە چەند درێژە مەسافەکەی بەڵام هەر لە ناوەڕاستە بەڵام لێرە کورتم کردەوە ئەتوانیت یەکێکی کەش دابنێی ئەتوانی ئیتر ئاوا نیە چەند کەسێک دابنێی بەس تۆ بۆ بەگاتە چوار کەس کە بوو گەشتە چوار کەس یەکێکیان کە قسە ئەکاتە دێتە خوارەوە وە نیە چونکە زەمەنەکەت بۆ زیاد ئەکات بەڵام ئەگەر هەمووی گەڕە لاوژە بوو ئەتوانی ئاوا ناوەکانیان بە تەنیشتێکەوە دابنێی بەس ئەڵێی ئەم ئەنووسێ ئەوەنە هەریەکەی چەند دێڕێک لێرە لە وابزانم لە لاپەڕەکەت لەم سەر بۆ سەر لەوەیە جێی چوار کەس پێنج کەس بێتەوە ئیتر لە دەرهێنانیشە لە پێنج کەس زیاتر شتێکی ناڕێکە ناگونجاوە یعنی نەشازە جوان نابێت. بۆ نمونە هەر لینا خان پرسیارەکەی دووبارە کاتەوە بە نمونە لە کافتریایەک یان ڕێگایەک دەمەبۆڵە دروستە بێت ئیتر وەکو وتم تۆ توانی چوار پێنج کەسەکە دانیت بەڵام ئەوە لەوێ بەس مەبەستمانەوەیە تۆ لە هیچ ئاخاوتنێکیان تێناگەیت ئەبێ بە هەموو ئەوەی دا بەسەرێک ئەوەی دا بەسەرێکا تێناگەێ ئێ تۆ دوانسیانی با وابێت یەکێکیان بە ئاخاوتنەکەی دیار بێت چونکە تۆ ئەگەر زیاد لەوە بوو بە هەرە و دوانسیانە دیار بێت باز لەوە زیاتر دیارین نەبێت. ئەڵێ ئەگەر بە Word پێت ناکرێت بە PDF ئایا تەنها ئەتوانرێ بە PDF بێت؟ کاک شێرزاد دەڵێ ئەگەر بە Word پێت ناکرێت بە PDF. ئاخر کاک شێرزاد تۆ ئەگەر بە Word بینوسیت و بە Word ی Windows بینوسیت و ئەگەر بە text editor ی Mac بینوسیت دوایی ئەتوانی بیکەی بە PDF. لە PDF کوا زۆر قورسترە بۆت بۆیە هەر هەمومان هەر واشەکەین. لە پێشە بۆ Word ەی نووسین ئینجا دوایی کە ئێستا با بڵێن هەر ئەم نووسینەم نازانم لێرەوە دیار نییە ئێستا گەر بڵێم بمەوێ بیکەم بە PDF نا دەرناکەوێت نا دەرناکەوێت لەسەر شاشەکە. دێتە ڕۆیتە سەرەوە لەوێوەڵێی با بڵێن ئەڵێ export as a PDF یعنی ئەی وەکو PDF بینێریت بیکەی بە PDF ئەوە لەوێ ئەکرێت بۆیە بە PDF نازانم ئەگەر کەسێک شارەزایی لەوەیە هەبێت ئەوەیان ئاسانترە بەڵام کاک شێرزاد جان لە Word ە ئەو کەسانی کە شارەزای Microsoft Word ن ئەتوانن ئەمە بۆ هەمووتانە ئەو کەسەی کە سیناریۆ نووسی ئەتوانن بڕۆن برادەرێک کە شارەزای نووسینی Microsoft Word بێت ئەتوانێ بێ ئەم خەتانەی سەرەوەتان دیوە ئەم نیشانانە بۆتان بگۆڕێم بۆ نمونە بۆ کارەکتەر بەس حاجی ببورن کارەکتەرت بۆ کاتە ئەم ناوە ڕاستە یەکسەر ئێستا بۆ نمونە من ئەگەر ئەمە ئاوا بکەم ئەها لێرە نیشانەیەک دەرکەوت جیایە لەم نیشانانەی تر ئەمان هەمویان ڕویان لەو لایە بەس ئەم ڕوی لەم لایە یەکسەر ئەها خەتێک دەرەکەوێ بەسەر هەموو جێگەی کارەکتەرەکانە ئەوە ئەگەر کەسێک بۆتان بکا زۆر ئاسانترە من لێرە بە ئۆنە ئیشم پێ نییە بەس ئێستا بۆ وانەکە ئەم شتانم بۆتان کرد بۆی ئەم ڕوونکردنەوەیە بدەم بۆ نمونە بۆ dialogue یش ئەتوانێ بە هەمان شێوە لێرە قفلێکی بۆ دروست کات لەم سەریش قفلێکی کەی بۆ دروست کات نەیەڵێ لەو بوارە زیاتر بڕوات ئیتر بۆ بۆ با بڵێن بۆ هەموو ئەو شتانەی تر کە پێویستت پێیەتی کەسێک کە توانێ بێ ئەمانەتان بۆ بکا یەکسەر ئیتر ئاسانە بێت یەکسەر کارەکتەرەکەت کە تۆ هاتی بینوسیت کلیکەکەی لە لای خۆت لە کیبۆردەکەتا دەست بە دوو دوگمەیا ئەنێی ئەو بۆت دانێ یەکسەر وەختێک تێ تۆ دێیت کارەکتەرەکەتە نوسیە نوسی خەجە پێویست ناکا لێرە بێی پیتەکە ئەستور کەیت بیکەی بە بی بۆی ئەستور بێ نە ئەو یەکسەر کردویەتی بۆی داناویت یەکسەر ئەستورە بێ کە دێتە سەر دایەڵۆگەکەش ئاخاوتنەکانش ئاخاوتنەکە پیتە ئەستورەکەی نامێنێ و لەم سەر بۆ سەر ئەو کەسە ئەتوانێ بۆتان بکا بەڵام من لە هەوڵی ئەوەدام وەکو وتم کاک شێرزاد لە هەوڵی ئەوەدام ئەو software ە ڕووسیە بدۆزمەوە بۆی ئەم کێشەیە نەجات دەم ئەم کێشەیە بتوانین چارەسەر کەین ئەگەر ئەوە بوو ئەوەیان زۆر باشتر هەر کاک شێرزاد دەڵێ زۆر جار فاسیلەیەک ئەڕۆیت ئەبێت بۆ نمونە مۆسیقایە لەو کاتە ئەنووسرێم ئا کاک شێرزاد گیان ئەو هینەت بهێڵەرەوە چونکە باسیەکەم دواتر چونکە مەبەستم لە تێکنەدانی دێڕی زیاد دێرە زیادەکانە بۆی لە دەقە تێنەپەڕێت ئەو لاپەڕێ زیاد درێژ نەبێتەوە لە دەقە زیاتر بێت گەلێ جار ئەکتەرەکەت سێرەکەی لە لای خۆیەوە لە پرتەبۆڵەیەکە لە قسەیەکە بیری خەیاڵی ئەچێ بۆ ڕابردوو ئەمە بە ئێمە هەر وابزانم هەمومان ڕاهاتوین ئەڵێن فلاشباک بەڵێ فلاشباک بەس بە کوردی ئەڵێن بەرەو ڕابردوو گەڕانەوە نەک گەڕانەوە بڵێ بەرەو ڕابردوو کە ئەچێ بۆ ڕابردوو لێرە ئەنووسین بەرەو ڕابردوو ئە لێرە ئەنووسین بەرەو ڕابردوو flashback to بۆ کۆ دێین لێرە دوو جۆرمان هەیە دوو جۆرمان هەیە فلاشباک دوو جۆری هەیە یەکێکیان ئەگەر دیمەنەکە لە سینارۆکەیان نەبێت وەکو گەنجی و گەنجی حاجی و خەجە تۆ گەنجی حاجی و خەجەیە بۆ نمونە ئەگەر گەنجی حاجی و خەجە بوو ئەمە لە سیناریۆکەیان نییە ئێستا پێشتر ئەو دیمەنەمان نەبووە پێشانی بینەرمان نەداوە دێن چیە نووسین فلاشباک زیاتر بۆ گەڕانەوەی خەیاڵ یا بیرکردنەوەی کارەکتەرە بۆ ڕابردووی پەیوەندی بەو دیمەن و ئاخاوتنەوە هەبێت یەعنی ئەبێ پەیوەندی بەوەوە هەبێ ئەمە شتێک نییە لە دەرەوە ئینجا ئەڵێن دوو جۆرمان هەیە یەکێکیان ئەگەر دیمەنەکە لە سیناریۆکەیان نەبێ وەکو گەنجی خەجێوانە دێین ئەنووسین بۆ نمونە ئەڵێن دەرەوە مزگەوتی ئاوایی شەو ئەما بێ بە دیمەنێک جیا و ژمارەشی جیا ئەبێ لەگەڵ ئەوەی تر لەگەڵ ئەوەی پێشوو. ئەمە دیمەنێکە تایبەتە بۆ خۆی چونکە گەنجی ئەوانمان نییە بەڵام لێرە دامان ناوە ئەمە ئەگەر هاتوو لە قسەکانیا لە با بڵێن بینی خۆیانە چۆن ئەڵێڵێ ژنەکە بیرتە ئیتر پێویست ناکە بە وتن بیڵێتە بە بێ وێنە پێی پێشان دێن دێن ئەو دیمەنە دائەنێین ئەو دیمەنەمان دروست کردووە بە دیمەن پێشانی دەین. بۆ نمونە ئەوە. دووەمیان ئەگەر دیمەنێکی پێشوو بێت یان کەمێکی دیمەنەکە بێت، بۆ نمونە ئێمە بەشێکی دیمەن یەکمان هەیە، لە دیمەنی یەکەم لێرە حاجی و خەجە بێکۆ دانیشتون لای سەماوەرەکە، بۆ نمونە ئەم دیمەنە ئەمانەیە بێنینەوە ئەم تۆزە، ئەو کاتە لێرە پێویست ناکە دیمەنەکە هەمووی بنووسین، ئەنووسین دیمەنی ژمارە چەند یەک. ئەگەر پێویستی کرد باسی دایالۆگەکان کەین ئەو دوو جێگەی کە هەیە ئەو دوو جێگەیان بۆ دانێ ئەو دوو جێگەیاڵین ئەڵێن دایالۆگی فلان و فلان لەو کاتەیە ئەتوانین ئەمە بکەین بەڵام لێرە چییە پێویست ناکە تۆ هەر هەموو دیمەنەکە بنووسیتەوە ئەشتوانی بینووسیت ئەشتوانی بێی دای بنێیتەوە تۆ هەر وەکو وتمان بۆی دەقەکانت لەگەڵ خۆیا بڕوات بەڵام ئەتوانی ئەمە بکەیت پێویست ناکات بەڵام ئەشتوانی زۆر ئاسانە بە یەک copy paste ئەوە دێتەوە دیمەنەکە بڵێن هەمووی نەناسیتەوە دوای کە تەواو بوو ئەم دیمەنە ئەمە خەیاڵ flashback تەواو بوو تەواو بوو تۆ نابێ یەکسەر بێ دیمەنێکی کە بنووسیت بچیتە ناو دیمەنێکی کە چونکە تێکەڵە بێت هێشتا تۆ کەواتە flashback ەکە تەواو نەکردووە بەڵام ئەگەر تەواوت کرد ئەبێ بنووسی گەڕانەوە بۆ دیمەنی یەک back to scene number one ئەبێ بنووسیت بۆ؟ چونکە تۆ لە ناو دیمەنی یەکا بوویت ئەو خەیاڵە دروست بوو، دیمەنی یەک هێشتا تەواو نەبووە، دیمەنی یەک هێشتا بەردەوامە، بەڵام ئەم خەیاڵە دێتە ناو، تێکەڵکێشە بێت. بۆیە ئەم flashback ە لێرە زۆر زەرورە. ئەمەیان جیاوازە چونکە تۆ هێشتا دیمەنت نەپچڕانووە، بەڵام تۆزێکی کە باسی ئەوەتان بۆ ئەکەم کە باسی گەنجی حاجی و خەجی ئەکەین ئەوەیان چی لێ دێت ئەوەیان تا ئەوەشتان بۆ باس ئەکەم. ئەمە بۆ نمونە flashback وەک وتمان ئەڵێم بەرەو ڕابردوو ئیتر دوو خاڵمان هەیە یەکێکیان ئەگەر بێت و یەکێک بێت لە دیمەنەکان دیمەنی یەک بەشێکی بێت دایانی یاخۆ گەر دیمەنێکی تازە دروستکەی دیمەنە تازەکە وەسفەکانی نووسی و کارەکتەرەکە و خوتنەکان و چی بوو ئەی نووسیت وەکەوەی پێشۆ ڕووی دوای کە تەواو بوویت هێشتا دیمەنیەکەت ماوە بۆیە ئینجا بێ بنووسی گەڕانەوە بۆ دیمەنی یەک یا back to scene one number one هێشتا تۆ لەو دیمەنە تەواو نەبوویتە. بچینە سەر خاڵێکی کە با بزانم برادەران ئەگەر شتێک هەبێت. بەڵێ کاک شێرزاد گیان لێرە دێینە سەر خاڵێکی کە گەلێ جار ئێمە ئەکتەرەکەمان ئینگلیزە، فەڕەنسییە، عەرەبییە، ئەکتەرێکە کەسێکی کەیە، بە زمانێکی کە قسە ئەکا وەکو ئەم نووسینەی تۆ نییە. تۆ لێرە دوو جۆرمان هەیە بۆ ئەکتەرانە. ئەکتەرمان هەیە مەسەلەن ئێستا لەو لەو کوردستانە سلێمانی و کەرکوک و هەولێر خەڵکی عەرەب هەیە خەڵکی نازانم ئەو وڵاتانی کە هاتوون ئەلەوێ بە کوردی قساکەن کوردیەکەیان تامی زمانەکەی خۆیەدات بۆ نمونە ئێستا هەر هەمووتان ئەزمونتان لەگەڵەوە هەیە ئەگەر فارسێک بە کوردی قسەکە هەستەکە ئێمە فارسە زمانەکەی تامی فارسەدا فارسیەدا ئەگەر تورکێک بە کوردی قسە بکە هەستەکەی تامی تورکیەدا تورکمانێک جیاوازە لەگەڵ تورکێک عەرەبێک جیاوازە هەر بە کوردی قساکەن هەمویان بەڵام تامی زمانەکەیان ئێستا فلیپینی ئەوانەی لێ بە هەمان شێوە ئەنگلیزێک بێنە ئەنگلیزی بەریتانی و ئەمریکی تامی زمانەکەیان جیاوازە ئەگەر بە کوردیش قسەکەن جیاوازە بێتەوە اینجا تۆ لێرە ئەگەر ئەو کارەکتەرەت کوردی زانی بە کوردی قسەی کرد بۆ نمونە ئێستا مە لویس ناوەکەیمان داناوە ئەوە نەبوو خلەمان وت خلەوتی قەینا حاجی وام لێکەی هەتا تەمەنم باقیە هەر بەتانیەکەم بە بەتانیەکەم ڕەشماڵ دروستکەم لێرە لویس ئەڵێ چی ئای ئای کلە ئەوە نێوان ئینگلیز بێ ناتوانێ بڵێ خلە ئەڵێ کلە ئەڵێ ئای ئای کلە کۆلجی ژنهانان کەلاس کرد باش نەبوو یعنی ئەوە نیە تۆ بۆ ئەبێ بە کۆمیدیش ئەیکەی بە شتێکی کۆمیدی کە ئەگەر کارەکتەرەکەی شتێکی کۆمیدی پێویست بێت تۆ ئاوای لێ ئەەکەی تێکشکانیەکە بەڵام ئاگات لێ بێت چەند ساڵە و کەسە لەوێیە زمانی خوێندووە ئایا کۆلیجی خوێندووە بە کوردی ئەگەر ئەوە بێ ئەوە زمانەکەی پاکە بەڵام ئەگەر هەر لە بازاڕ فێر بووە تا چەند ئەوانەی کە گۆتان لێ ئەیبینن لەو بابەتە نووسی. و ئەگەر ئەمە ئەگەر کارەکتەرەکە بێگانە بێ و بێوێ بە کوردی قسە کات ئەبێ تامی زمانەکەی خۆی پێوە دیار بێ وەکو ئینگلیزێک وەکو فارسێک، ئیتر ئەوان چۆن وشە کوردیەکان ئەشکێنن ئەبێ ئاواش بینوسیت بۆیان. ئەگەر ئەم ئاخافتنەی ئەم کەسە بە ئینگلیزی بوو، بە فەڕەنسی بوو، بە فارسی بوو، سەیرەکەی لەوێ بە فاڕنسی قسە ئەکات، تۆ ئەتوانی ئەلێرە لێرە دایەلۆگەکەی وەکو کوردیەکەی خۆمان چۆن هەمووی ئەنوسی بە کوردی بەڵام لەسەرەوە لە تەنیشت لویس ئەنوسی ژێرنووس، یعنی ئەم کوردیەت ژێرنووسە، ئەم کوردیەت ژێرنووسە و ئەگەر ویستت ئەگەر ویستت ئەتوانی هەر بە تەنیشتیەوە ئینگلیزیەکەشی بنووسیت وەکو وتمان بۆی لاپەڕەکەتی نەبێ، جا من لێرە نەمکردووە، ئەتوانی لەم تەنیشتە ئینگلیزیەکەی، فارسیەکەی، عەرەبیەکەی بنووسیت بۆ ئەوەی ئەو ئەکتەرەی ئەو دەورەت بۆ ئەبینێ، ئەو ڕۆڵەت بۆ ئەگێڕێ، ئەو بتوانێت بەو ئینگلیزیەکە بخوێنێتەوە، بەڵام ئەمەی تریان هەر ئەبێ لە ژێر بتەنیشتی و بنووسی ژێرنووس، یەعنی ئەکتەرەکە بە ئینگلیزی نواندنت بۆ ئەکا، بەڵام ئەمەیان لێرە کوردیەکەیەتی بۆ ژێرنووس دادناوە. ئەمەش بەشێکیکە لەوە لەو تەکنیکە کە زۆر زۆر زەرورە هەموومان بیزانین لە کاتی نووسینە. حەزەکەم بچینە ئەمە تا ئێرە کەس پرسیاری هەیە؟ ئەگەر پرسیارێکتان هەیە بۆی با لەم بابەتە دەرنەچم، جارێ هەر لێرە بم. ئەگەر کەسێک پرسیارە. کاک شێرزا دەڵێ لە فیلما یا لە دیکۆدرامادا باسی حەدەسێک یا ڕووداوێک ئەکەی زۆر جار وێنەیەک یا ڤیدیۆیەکی ڕاستەقینە لە ڕووداوەکە دائەنرێ، چی بەو کردارە ئەوترێت لە سیناریۆ؟ ئەوەیان لە فیلمی داکۆمێنتەریە یەکەم شت جیاوازە، ئەمە یەک، و سیناریۆی تایبەتی هەیە، ئەوا بێ بچمە سەرەوەی ئەویش کۆمەڵێ تەکنیکە بۆ هینی دیکۆمێنتاری کە چۆن خۆتی بۆ ئامادەکەیت و سیناریۆکانش چی ئەکەیت، چونکە دیکۆدرامی بە هەمان شێوە مادام درامی پێوەیە بە هەمان شێوە سیناریۆی وەکو ئەمی هەیە، تۆ ئەبێ ڕووداوەکانی بۆ بنووسیت، بەڵام هەنێ بەشی داکۆمێنتە، بۆ نمونە زۆر جار بۆ نمونە من خۆم با بڵێم فیلمی زامێلی گەرمیانم کە کرد، فیلمی زامێلی گەرمیان دیکۆ درامی بوو، لە پێشە هەرچی ڤیدیۆ بوو گرتمان لەگەڵ پێشمەرگەکانە هەرچی بوو گرتمان، دوایی کە هاتمەوە سێرم کرد ئەمە پێویستی بەوەیە هەنێ دیمەن بۆی زیاد کەم لەگەڵ ڕووداوەکانا بڕوات بۆ ئەوەی هەم وەکو تەنز بێ، لەو کاتەیە کەشکۆڵ هەبوو و هەنێ فیلمیش لەو فیلمانە یەکێ لەو فیلمانە ئەوەی من بوو کە تەنز بوو بۆ چاکسازی کۆمەڵگا و دەسەڵات و بۆ هەوڵێم کۆمەڵگایەک بنیاتنەر دروستکەین. پێویستمان بەوە بوو، ئینجا بە پێویستم زانی فیلمەکە ببێ بە دیکۆ درامی. هەنێ دیمەنم بۆ نووسیەوە، بەڵام دواتریش هەر هاتم هەنێ دیمەنی کەم زیاد کرد لە ئەکتەرەکان وەکو داکومێنت، وەکو بەڵگە، بەڵگە فیلم پێیانم زیاد کرد، ئەویش بەچی ئەوەنە گوێم لێیان گرتبوو، ئەوەنە گوێم لێیان گرتبوو لەگەڵ نووسینی سیناریۆکەمە کە سیناریۆکەم دانابوو ئەمنووسی ئەم دیمەنە بکەین ئەو دیمەنە بکەین بچین بۆ جێیەکە، ئیتر هەموو شتەکانم ئاوا بۆ نووسی بوو. اینجا ئەمەی کە بەڕێزتان ئەیڵێیت کە ئەگەیتە سەر ئەو دیمەنەی ئەیهێنیتەوە وەکو فلاشباک، تۆ لەوێ ئەتوانی بڵێی ئەگەر وەکو وتم ئەگەر کارەکتەرەکەت پێویستی بەوە بوو بڵێ کاک شێرزاد بیرتە، کە وتمان بیرتە ئیتر تۆ دوای کەلیمەی بیرتە ئەبێ فلاشباک دروست کەیت، یان سێرەکەی ئازارێکە حاڵەتێکە لە ئەکتەرەکەی ڕۆدا، ئەکتەرەکە ئەڵێ من جارێک چیکە بەسەرما هاتووە، هەر لە ناوە دیمەنەیە دوور نەکەوتۆتەوە، ئەوە ئەبێ فلاشباکی بۆ دروست کەیت. بەڵام ئەوەی تریان کە بەڕێزتان باست کرد دوای ئەمە دێمە سەری کاک شێرزاد گیان. با بێمە سەر ئێرەوە. ئەمەی زمانەکە ئەوە وەکو وتم ئەبێ وابێت. و یەک شتێکی کە برادەران ئێمە گەلێ جار لە فیلمی کوردیە ئەبینین. لەو پار هەنێک لەو درامایانە بۆ ئەمساڵ من تا ئێستا بۆم ڕێکەوت نەکەوتووە سەیری کاتەکەم وایە ڕێک نەکەوتووە سەیری ئەم دراما کوردیانە بکەم بەس پار لە هەنێ درامایە و پێشووتریش سێرمانە کرد ئەکتەرەکە لە خێزانێکە خێزانەکە یەکێکیان بە هەولێری قساکە یەکیان بە سلێمانی قساکە یەکیان بە بادینی ئەمە تا ڕادەیەک نەگونجاوە. ئەمە لە سیناریۆ نەگونجاوە چونکە بۆ تۆ کە ئەکتەرەکەت بەو زاراوەی کە قسە ئەکا زاراوەکەی دەستنیشانی جێیەکەی ئەکات کە بە گەرمیانی قسەی کرد لەورە بیم و لەورە نەویم و ماڵم ڕمیا وە دەست ئەم چەنەی تۆ ئەمە یەکسەر دیارە ئەمە گەرمیانە کەرکووکە. ئێ کا وەک تریش ئەگەر بڵێ دیایک نیای کورە لە کورە دیایک دروو کەیک بەخوا ڕاست نێکەیک ئەمە یەکسەر دیارە مە ناو شوانیە کارەکتەرەکە ئاخاوتنەکەی جێگەکەت بۆ دەست نیشانەکات کابرایەک دێ حەیرانێک ئەڵێت بە هەولێری ئەیڵێ ئەمە یەکسەر کارەکتەرەکەت دیارە مە هەولێریە هەولێریش خاوەنی، هەرچەنێ ئێمە کورد هەموومان خاوەنی نەریتێکین، بەڵام تۆ سێرکە نەریتی هەولێری جیاوازە لەگەڵ نەریتی سلێمانی، لەگەڵ نەریتی کەرکوکی، تۆ بەمە لە ڕووی کۆمەڵایەتی بنیاتی کارەکتەرەکەت تۆ نەریتەکەی جیاوە دەستنیشانەکەی بە زمانەکەی، بە زاراوەکەی، بەو زاراوەی کە قسەی پێ ئەکات. ئینجا وا جوانترە وا باشترە ئەو ئەکتەرەت ئەگەر هەولێریە با بە هەولێری قسە بکا ئەگەر سلێمانیە با بە سلێمانی قسە بکا کرمانجیە باکوورە با وەکو کرمانجی باکوور چونکە کرمانجی باکوور لەگەڵ کرمانجی ڕۆژاوا لەگەڵ کرمانجی کوردستانی سوور لەگەڵ بادینی باشوور و لەگەڵ کرمانجی ڕۆژەڵات هەمووی جیاوازە. چۆن ئێستا ئێمە خۆمان سۆرانی سلێمانی و هەولێر و کەرکوک و و با بڵێن گەرمەسێر گەرمەسێر و سنە و مەهابات هەمووی جێ ئەکەینەوە ئەوانیش ئاوا جیاوازین جا بۆیە تۆ پێویستە کارەکتەرەکەت بەو زاراوەیە قسە بکات چونکە ئەو ناوچەیە کۆمەڵێ شتی جیاوازیان هەیە. ئیتر لە ڕووی کۆمەڵایەتیەوە لە ڕووی کۆمەڵە شتەوە بنیادی کارەکتەرەکەتە کارەکتەرەکەتە بێ وا دروست کەیت ئەمە یەک دوو من جاری پێشوو باسی هەنێ زمانمان کرد لەم ڕۆیە بۆ زمانی کوردی ئەمە نامێ بچمە ناو ئەو بابەتەمە بۆچوونی منە لەم ڕۆیە لەبەرو ئێمە تا ئێستا ژێردەسەین ژێردەسەی ئێران و تورکیا و رووسیا سووریا و رووسیا و بڵین ئەرمەن و ئازەربایجان و هەروەها عێراقی عەرەبین ئێمە پێویستمان بەوەیە ئەگەر ئێستا زمانێکی ستاندارد دروستکەین لەوەی بە ئاسانی زمانە ستانداردەکەمان لە ناو بەرین بەڵام ئەگەر زاراوەکانمان هەبێت زاراوەکان نافەوتێن ئەمێنن زاراوە لە ناو ناچێت. زاراوە ئێستا لەم ڕۆژێ لەم ڕۆیا بۆ ئێمەی کورد بۆ دەوڵەمەندکردنی زمانی کوردی زۆر زۆر پێویستە. ئینجا تۆ لە فیلمەکانمانە با زاراوەکان بەکار بێنین. کە بەکارمان هێنا تۆ وا لە خەڵکەکەمان ئەکەین وا لەو بینەرە ئەکەین کە سەیری فیلمەکە ئەکات زاراوەکان تێئەگات. ئیتر وای لێ دێ لە کرمانجی تێئەگا، وای لێ دێ لە هەورامی تێئەگا. تا ئێستا ئێمە چەند دراما و فیلممان هەیە هەورامی تیا بێت؟ من نەمدیوە. ئەگەر هەش بێ لەوەیە چەند دانەیەک بێت. ئێ گوناح نییە؟ ئەمە گوناحە بەرامبەر بەو زاراوەیە ئەکرێ. بۆ هەورامی نەیەتە ناوەوە؟ کرمانجیمان هێناوە، بادینیمان هێناوە، گەرمیانیشمان هێناوە. بەڵام هەر کەمن، هەولێری و سلێمانی هەیە زۆرترن بەڵام هەر کەمن، نە با ئەوانی تریش هەبێت، زاراوەکانی تریش هەبێ بۆی هەموومان مناڵەکانمان نەوەکانمان هەتا هەتای ئەوانیش ئاشنا بن بەو بەو زاراوانەیە پێویستە ئەوە. ئەمە بۆچونی من بەڵام کارەکتەرەکەت بە زاراوەی خۆی ئاخاوتنەکانی بڵێت پەیوەستە بە جێگە و culture و نەریت و ئیتر بنیاتی کارەکتەرەکەت. با بزانم برادەران لەسەر ئەوە چی ئەڵێن یان پرسیارەکانیان چیە. کاک بێساران ئەڵێ مامۆستا ئایا دیاری کراوە لە نووسینی سیناریۆ کە نووسینەکان تا چەند لە قەراغی پەڕەکەوە دووربێت مەبەستم right to left بادەم نا ئەوە ئەوە وەکو خۆی لاپەڕە چۆن دەست پێکەی لە کوێ بۆ کوێ ڕۆیت وەک خۆیەتی. ئەوە دیاری نەکراوە، بەڵام بۆ dialogue و ئاخاوتن دیاری کراوە، بۆ جێگەی ئەکتەر دیاری کراوە، ئێستا ئێوە بەس سەیری شاشەکە کەن یەکسەر ئیتر تۆ بە شێوە ئەزانیت. بۆ نمونە هەر بە شێوە یەکسەر ئەزانی ئەمە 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 dialogue ە. ئەمە ئاخاوتنە ئەمە ئاخاوتنە ئەمە ئاخاوتنە ئەمە ئەکتەرە یەکسەر دیارە هەم ئەستورە ها ئێستا هەر بڕۆ تا خۆت دوورکەیتەوە با بڵێن نەستوانیش بیشی خوێنیتەوە یەکسەر ئەی بینی ئەزانی ئەمە ئاخاوتنە ئەمە ئەکتەرە دێتە سەرەمەیان ئەزانی ئەمە باس باسە ڕووداوەکانە گێڕانەوەی ڕووداوەکە ئەو ڕوودانەیە کە ڕوو ئەدات ئابا یەک تێبینێکتان بۆ پێ بڵێمەوەم بیر چوو لێرە بیڵێم ئەلەم جێگەیە لە سیناریۆ نووسینە هەرچی ئەنووسیت لێرە کە ئەنووسیت ئێستا ئەنووسیت با فیلمەکە باسی 1800ەکان بکات بەڵام وەکو ئێستا ئەینووسیت ناڵێ حاجی چایەکەی خواردەوە نەخێر حاجی چای ئەخواتەوە ناڵێی ئیتر با بڵێین دێڕەکەت ڕستەکەت ناگەڕێتەوە بۆ ڕابردوو ڕابردوو نییە ئمە ڕابردوو ناڵین باسی ئێستا ئەەکەین وەکو ڕۆمان و چیرۆک نییە ئەمە یەکێکە لە بنەماکانی نووسینی سیناریۆ ئاگاتان زۆر لەوە بێ بە هیچ شێوەیەک ڕابردووی تیا نییە ڕابردووت لەوەیە کە تۆ بە flashback ە گەڕێیتەوە بۆ دیمەنێک کە گەڕایتەوە بۆ دیمەنێک لە flashback یشە دیمەنەکەشت هەر ئێستایە لە نووسینا وەی کە ئەینووسیت هەر ئێستایە بەڵام کاچیتە زەر زمانی ئەکتەرەکەت زمانی ئەکتەرەکەت بڵێن کۆنە کۆن چۆن قسەیان کردووە چی بۆ ئەوە دوایی تر لە دیمەنی دواترە باسیەکەین با بێمە لای لینا خان بزانم ئەڵێ چی. زنجیرەی هەیە دیمەنی ڕووداوێکی تاوانکاری لە ئەڵقەی سەرەتا هەیە زیادر لە 10 جار flashback ئەکرێت هەر جارەو شتێک لە دیمەنی سەرەتا ڕوونەکرێتەوە ئەوەیان هەیە ئەوە هەیە بەڵام ئەبێ زۆر زۆر بە وریایی بکرێت لینا خان چونکە هەر flashback ێک پەیوەندە بە بنیاتی درامی فیلمەکە هەر flashback ێک ناتوانیت نەیکەی پەیڕەوی نەکەیت بەڵام ئەگەر زیادە بوو نەخێر فڕێیدە دەرەوە لە سیناریۆیە وەکوتمان شتی زیاد نابێ بنووسیت کە نووسیت سەرەشکێنێ وەختە گرێ زەرەرەدات نەخێر نابێ زیاد بنووسرێت ئێمە زۆر جار بینیومانە سەیری فیلمێکەکەی سەیرەکە یەک دنیا شتی تیایا زیادە هەر پێویست ناکات ئەڵێ ئەڕۆم دەرگاکە ئەکەمەوە ئێ باشە دوو لە ڕێوە دوو لە ڕێوە دە هەستە بڕۆ دەرگاکە بکەرەوە چیت لێ هاتووە ئەژنۆت شکاوە چی لێ هاتووە مەیڵێ یان یەکێ لە دەرگادا ئەوە دەرگایە ئێ بۆ ئەڵێ ئەوە دەرگایە ئەمانە هەمووی زیادن ئینجا flashback یان هەر دیمەنێک هەر شتێک ئەگەر زیاد بوو پێویست ناکات بەڵام ئەتوانیت لە ناو ئەو دیمەنەی ئەسە دیمەنی یەکەوەی حاجی و حاجیمان ماڵەکەی حاجیمان پێشاندا کە flashback ەکەیت ئەتوانی لە بینی دوو حیوارە flashback ێ بکەیت بۆی ئەگەڕێتەوە ئێستا تۆزێکی کە باسی ئەوتان بۆ کەم بۆ نمونە لە یەک حیوارێکە یەک dialogue ێکی ئاخاوتنێکی ئەکتەرەکەیە بەڵام بۆشایی هەیە لەو بۆشاییانە کۆکو ها کە پێشتر تۆزێ پێش ئێستا باسم کرد ئەوەی خلە ئەها وەستان هەیە یان هەناسە هەڵکێشانێ تۆ لەو بینانە ئەتوانی ئەوە دابنیت ئەتوانیت flashback ێک بێنیتەوە بەڵام dialogue ەکە نەپچڕاوە ئەوە لەوێ ئەتوانیت ئەبێ پەیوەست بێت بە dialogue ەکە بەو ئاخاوتنە بەو وتنە چی ئەوترێت. با بێمە لای کاک شێرزاد بزانم کاک شێرزاد ئەڵێ چی. لە سیناریۆنووسین زۆر دراما یا فیلم بە تایبەتی کە باس لە ناوچە دابڕێنراوەکان ئەکات زۆر جار کارەکتەری عەرەب بە عەرەبی قسە ئەکات زۆر جار ژێرنووس ئەکرێت لەوێدا لە سیناریۆکە هەردوو زمانەکە ئەنووسرێت؟ بەڵێ لە سیناریۆکە وەکو ئێستا کە باسم کرد تۆ ئەبێ هەردوو سیناریۆکە بنووسیت بڵێم ببورە هەردوو زمانەکە بنووسی ئاخاوتنی هەردوو زمانەکە عەرەبی و کوردیەکە چونکە وەکو وتم ئەوە پەیوەستە بە قەبارەی لاپەڕەکە بۆی لاپەڕەکەت لە یەک لاپەڕە زیاتر نەبێت چونکە تۆ عەرەبیەکە و کوردیەکە کوردیەکە بێتە ژێرنووس. یان عەرەبیەکە ئەبێتە ژێرنووس کوردیەکە ئەوترێت، کەواتە لە وەختی، کاتی، دەقەی فیلمەکەی نەخوارد درێژ نەکردەوە، چونکە هەردووکیان بەیەکەوەن، بەیەکەوە ئەڕۆن، بۆیە پێویست ناکات بە جیا بیاننووسیت، ئەتوانی بینووسیت، چونکە لەوەیە لەوێ فیلمەکەت با دەقەیەک زیاد بێ. یەعنی تۆ ئەمەی کە ئێمە ئەڵێین تەخمینە یەعنی بە بۆچوونمان خۆمان وامان داناوە ئەم فیلمە بە گۆرەی ئەم 90 لاپەڕەیە ئەم فیلمە 90 دەقە دەرەچێت بەڵام جاری وا هەیە فیلمەکە نا ئەگاتە 85 دەقە 5 دەقەیە ڕوات بەڵام سیناریۆکەت نووسینەکەت 90 لاپەڕەیە ئەمە بۆ تۆ گۆڕانکاری دروست ئەبێت یان لەو شتانەیە ئەوانە زیاد دەکرێت ئەوە ئەبێ بەڵام بەگشتی بەگشتی ئەوەی کە دانراوە هەر لاپەڕەیەک یەکسانە بە یەک دەقە. بەڵێ با بێمە سەر هەر ئێرەمان ئەوەی کە لێرە کە وتم هەناسەیەک هەڵە کێشێت یا وەستانێت ئەوە تۆ لینا خان نەتوانرێت لەوێ هیندا بنرێت با بڵین flashback دابنرێت بەڵام وەکو وتم ئەبێ پەیوەست بێت بە سیناریۆکەوە لە پێکهاتەی بنیاتی دروستکردنی درامی ئیشەکە تێک نەدات ئەگەر تێکی دا فڕیدە دەرەوە پێویست ناکا هەبێت ئەمە flashback تەواو بووین لە زمانەکەشا باسی ئەوەمان کرد زمان ئەگەر بێت و هەولێری و هین با بە زمانی خۆیان قسە بکەن بەسە با واز لەوە بێنین با سلێمانیەک بێت وەک خۆی بە سلێمانی قسە بکە کوردی پەتی لابەرن کوردی پەتی کوردی پەتی ئەگەر دابنین زیاتر بۆ فیلمە مێژوویەکان چونکە ئێمە نازانین سۆمەریەکان بەچی زاراوەیەکی کوردی قسەیان کردووە وەرە بە کوردیەکی پەتی داینە ئەگەر ستاندارد بێت یەعنی کورتی کوردی ئەوە بێت با بڵێین بادینی تێکەی خانەقینی تێکەی هەمووی بەیەکەوە بێت جوانە با بکرێت ئەتوانی زمانی بۆ دروست کەی من لەو ماوەیە فیلمێکم لە فلیم سازان دانا فیلمەکە زمانیان بۆ دروست کردبوو زمانەکە نەبوو خۆی چونکە فیلمەکە باسی کۆنی مرۆڤە کرد ئەو کاتێک کە مرۆڤ ئیتر دۆستایەتی لەگەڵ ئاژەڵە دروست کرد هێشتا لە قۆناغی ڕاوشکارییا بوو نەبوون بە قۆناغی نیشتەجێبوون ئەها ئە لێرە ئەم دوانە زۆری فەرقە ئەمان هاتن زمانێکیان بۆ دروست کرد وەکو ئەو کاتە هەتا لە فیلمەکەی میڵ گیبسنیش وابزانم ئیشی لەسەر زمان کردووە لەسەرەوە هەتا لە فیلمی میڵ گیبسنەوەی سەبارەت بە حەزرەتی مەسیح ئەچێتەوە بۆ زمانی لاتینی بە زمانی لاتینی کردبووی اینجا ئەمە ئەگەر بکرێت ئەوە بێت ئەوە زۆر باشە بەڵام تۆ سێرکەن من عەربی ئەڵم فارس نازانم تورکیش نازانم چونکە زۆر سەیریانم نەکردووە بەڵام ئەگەر بێت و سەیری فیلمە تاریخە مێژوویە عەربیەکان بکەیت هەمووی بە زمانی فسحایە بە زمانی فوسحا قساکەن بە زمانی مصری و سوری و عێراقی نییە اینجا ئەمە ئەگەر ئەوە بکرێ ئەتە ئەنگلیزیش گەلێ جار وایە بەڵام با بێمە سەر بابەتێکی کە ئا دیمەنمان هەیە بڵێن ناو سیارەیە لینا خان سەیارە لێخوڕێت لە جادەیە وەستاوە جادەیە ئەوەستێت کچێک دێت گوڵە نێرگز ئەفرۆشێ گوڵە نێرگزی پێدا ئەم دیمەنە چۆنە نووسین دێین لێرە لەسەر دیمەن ناونیشانی دیمەنەکە نووسین دەرەوە ژوورەوە چونکە ئێمە کە ئەڵێین ژوورەوە هەرز دیمەنێک ژوورەوە بوو یعنی ئەبێ بنمیچێکی هەبێت سەری داپۆشرابێ با پەنجەرەی هەبێ با بەرهەیوانش هەبێ چونکە ئەم سەرداپۆشینە ڕووناکی و دەنگ و کۆمەڵێ شتت بۆ ئەپارێزێ ئەیگۆڕێت ئەگەر چویتە ئەولاوە سەری دانەپۆشرابوو ئیتر ڕووناکی و دەنگ و هەوا و هەموو شتێک ئەگۆڕێت. چونکە بۆ دەنگ تۆ پێویستت بەوەی بە مایکەکەتەوە شتێکی قوماشێکی پێواکەن تووکنە بۆی نەیەڵێت دەنگ بمژێت دەنگی ڕەشەبا بێتە ناوەوە بەڵام ئەگەر تۆ لەبەر هەیوانێکا بیت لەوەیە دەنگ نەیەت لەوەی ئەوە دروست نەبێت بەڵام ئەگەر نووسیت هەر پێویست دەکات اینجا بۆ نمونە بەرهەیوانە یا با بڵێین ناو سەیارەیە یان لە فیلمەکانی شارلی شاپلنە بۆ نمونە ئێستا گەر باسی بکەین سێرەکەی شارلی شاپلن جام جامی شوشەی پەنجەرە دائەنێت ئەڕوا تووشی ئافرەتێکە بێ ئافرەتەکە لە ژوورەوەیە. بەڵام شارلی شاپلن لە دەرەوەیە، دیمەنێکە لەوێ، ئەبێ چی بکەی بۆوە؟ ئەبێ بنووسین دەرەوە ژوورەوە. کوێیە جێگەکە؟ شەقام. ئەن دوای شەقامە نووسی ترومبێل یان ماڵ بەرهەیوان، ئیتر ماڵە پەنجەرەکەیە بەرهەیوانە کوێیە ئەینووسیت. ئەها پەنجەرە ڕۆژ ئەمانە ئەبێ دەستنیشان کەیت لەم سەر دیمەنە. ئیتر ڕۆژ بوو ئەڵێی ڕۆژ، شەویش بوو ئەڵێی شەو. یەعنی هەر وەکۆوە. ئینجا کاتێک کە تەسویر ئەکرێ هەر دێڕێک بۆ ئەوان هەر دێڕێک بۆ ئەوان کاتێک کە لە ناو سەیارەکەوە کامیرا گیرێ ئەوە ئەڵێی ژوورەوە بەس ئەوە پێویست ناکات لێرە تۆ ئەمە نووسیەوەمە سەر دێڕەکە بەس دێی لێرە بۆ نمونە با ئەمە ببەمە خوارتر بزانم لێرە ئەمە بکەمە سەر پیتی ئارامی بۆ نمونە لێرە نووسین ئەیکەم بە capital capital ە ژوورەوە okay اینجا capital ەکە لابین ئەڵێن لینا لە ناو ترومبێلەکەیەوە. کە وتت لینا لە ناو ترومبێلەکەیەوە دیارە ئیتر کامیرا ئەچێ لە ناو ترومبێلەکەیەوە چییە لای لینا لەوێ قسە ئەکات ڕووناکیەکانی شتەکانی بۆ نمونە دێنە خوارەوە ئەڵێین هەر بە هەمان شێوە ئەنووسین دەرەوە ببورن ئەوە هینێک پەڕی دەرەوە ئەمە لێرە لێم تێک چوو با هەمووی لابەرم هەمووی لابرم دەست پێ بکەمەوە دەرەوە دێنە ئەم لاوە ئەنووسین کە هاتینە دەرەوە لێرە ئەم مینەکە لابین پیتەکە ئەستور ناکەین ها جیایە ژوورەوە بە ئەستوری ئەیەڵی دەرەوە هەر بە ئەستوری ئەیەڵی بەڵام کە دێیتە سەر وەسفەکە لە وەسفەکەیە ئەگۆڕێت لینا لینا ببورە ناوەکەت یە وایەکەمان ون کرد لێرە نووسین نێرگز فرۆش نێرگز فرۆش لەبەر ترومبێلەکەیە. ئەها ئەوە ببورن لێرە بوو بە ئەستور بەڵام ئەتوانین بیگۆڕین ئەیکەین بە ئاسایی دەی ئەوە نەکرا جارێ وازی لێ بێنین ئێ ئەما بێ بە ئاسایی بێت نابێ بە ئەستوری بێ ئەمە ئەم دوو دیمەنە هەردووکیان یەک جێگەیەکن چونکە ئێمە وتومانە دەرەوە ژوورەوە یەک دیمەنێکە دیمەنی سێ هەمووی ئیتر چەنێ ئەم dialogue ی هەیە ئەویان dialogue ی هەیە ئەمە بۆ کامیرەیە جێیەکەی خۆیە گۆڕێ دەنگە هەمویان بەیەکەوە ئیشەکەن یا بەر پەنجەرەکە و ناو خان و ناو ژوورەکە یاخۆ بەر هەیوانەکە و ببورن خوار بەر هەیوانەکە ئیتر بەڵام ئەمە لێرە یەک شتێکم بیر چوو ئەبێ بۆشاییەک ئاوا دروست کەین لەم بینەیە ئەم بۆشاییە زۆر زەرورە بۆی ئەگەر سێرکەن ئێستا ئاوا سەیری سیناریۆکە بکەن سێرەکەن هەموو شتەکان ڕوونە تێکەڵ نییە شەڕە پشیلە نییە نەزانی چی بووە هەمووی بەیەکەوە دیارە. ئەمە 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 لێرە ئەمەش لێرە زۆر پێویستە با بزانم کێی تر پرسیاری هەیە تا دوور نەکەومەوە لە پرسیارەکە. گوڵستان ئەڵێ ئوستاز کورتترین سیناریۆ لە چەند لاپەڕەیە لە چەند دیمەن نابێت زیاتر بێت پرسیاری دووەم کورتترین فلیم نابێت لە چەند دەقە زیاتر بێت گوڵستان گیان سیناریۆ هەیە فیلم هەیە کورتە فیلمە یەک دەقەیەکە قیاس نییە بۆوە بەڵام تا نیو سەعات ئیتر بۆچوونەکان جیاوازن تا نیو سەعات 30 دقە بە کورتە فیلم حسابە هەشە تۆزێک ئەگاتە 40 دقە شەر ئیتر ئەوە لەویا ئەگۆڕێت بۆچوون زۆر جیاواز هەیە لەسەرەوانە بەڵام ئەوەی کە بۆ پێتان بڵێم کورتە فیلم بۆ چییە و فیلمی درێژ بۆ چییە فیلمی درێژ کە 90 دەقەیە کورتە فیلم زیاتر بۆ دروستکردنی متمانەی فلیمسازە لە لای کەمپەنی بەرهەمهێنان لە لای فلیمسازان بۆی ئەو توانای ئەو کەسە بناسرێ و وەلامان کاتشە ڕاهێنانی فلیمسازەکە خۆیەتی سیناریستەکە لەسەر دروستکردنی فیلم. بەڵام فیلمی درێژ ئەگەر ئەو فلیمسازە سینارێستە کۆمەڵێک ئەبێ پێشتر فیلمی کورتی زۆر نووسیبێت تا تەواو بەسەریا زاڵ بێت کە فیلمی درێژە نووسێ ئەو کاتە هەناسەکەی هەناسەی نووسینی درێژ بۆتەوە ئەو کاتە ئاساییە بینووسێ بەڵام یەکسەر بچێ فیلمی درێژ بنووسێ غەڵەتە. تووشی تێکشکان ئەبێت، تووشی داڕمان ئەبێت، چونکە بنەماکانی فیلم نووسین خۆی لەسەر ڕانەهێناوە، ئەوە کێشەیە. فیلمی درێژ ئەچێ ئەتوانرێ لە هۆڵەکانی سینەما نمایش بکرێت، پارەی پێ پەیا کرێ. ئێستا ئەو فیلمانەی کە ئەیبینن 1988، ئالوودە، 09 ئەوانە وابزانم هیچیان بۆ هیچ فیستیڤاڵێک نەچوون. بەڵام زیاتر لە هۆڵەکان پێشاندرا و ئەیانەوێت دوای هۆڵەکان ئینجا بینێرن بۆ فست جاریان پارەکە پەیا کاتەوە. ئەها ئەمە لێرە جیاوازە فیلمی درێژ بەس کورتە فیلم کە ئەکرێ تۆ پێشانێ دەیت لە هۆڵێکە پێشانێ دەیت لە جێیەکی تایبەتە بەڵام زیاتر بۆ فیستیڤاڵەکان و بۆ دروستکردنی متمانەی دروستکردنی متمانەیە بۆ دەرهێنەر و سیناریۆست و بۆ کەسانە با بێم بۆ لای کاک بابان ئەڵێ بێ زەحمەت چۆن سوود لە تۆماری دەنگی خۆمان ببین لە کاتی بیرۆکە هەر ئێبێ بکرێتە سەر کاغەز ئێستا تۆزێکی کە بۆت باسەکەم کاک بابان گیان کاک شێرزاد ئەڵێ لە سیناریۆ نووسینەوە حیوار لە بینی دوو کەسایەتی ئەمانە ئاماژەی پێ ئەکرێ یەک کامیرە لەسەر کام کادر بێت دوو توڕەبوونی کارەکتەر شکاندنی شتێک وەک گڵاس با لێدان کاک شێرزاد ئەگەر پێویست کات پێویست کات دەست بخە ئیشی یان تێبینیەک دابنێ بۆ کامیرە ڕابەر و دەرهێنەر بینوسە ئەگەر پێویست نەکات مەینوسە یەعنی ئەگەر مەبەستت بێ بیڵیت چونکە تۆ دەرهێنەر نیت تۆ سیناریۆ نووسی ئێستا ئێمە باسی ئەوە ئەکەین فیلم نووس فیلم نووسێک چۆن فیلمەکەی بنووسێت سینارێستێک چۆن سیناریۆکەی بنووسێ screenwriter ێک چۆن screenplay ەکەی بنووسێ ئەمە باس لەوە ئەکەین بەڵام لە هەنێ جێیە بۆ هەنێ شت ئەگەر پێویستی کرد بۆی بنووسە. ئەیڵێیت بەڵام هەموو کات بۆ هەموو شتێک نا ناتوانیت یانی ناکرێت تۆ بۆی دەستنیشان کەیت چونکە کە ئەڕۆنە ئەو جێگەیە هەواری فلیمسازی سەر set لەوێ گەلێ جار هەر نا دوای سیناریۆکە داوە پێیان دەرهێنەر لەگەڵ لێرە لەم وڵاتەیە هەیە خەڵکەیە location جێگا ئەدۆزێتەوە بەس پێی بڵێ بڵێ جێگەی ئەوەمەیە ئەومەیە ئەڵێ باشە بەسەر چاو بڕۆ فڵانە جێگە بڕۆ بۆ فڵانە جێگە ئەوە چۆنە ئەوە چۆنە بڕۆ بۆوانەوە جێگەکانە بۆت هەیە بەس جێگە ئەدۆزێتەوە location location finder ئەمە پارە وەرەگرێ بەس لە کوردستان نازانم ئینجا ئەم سینارۆیە دەرهێنەر کە لەگەڵ ئەو کەسەی کە جێگەی بۆ دۆزیوەتەوە ئەڕۆنە سەر جێیەکە لە جێیەکە زۆر لە سیناریۆکە نەک dialogue ناگۆڕێت بەڵام ئەو بیرۆکەی دەرهێنان و کامیرا و هەموو شتەکان لەوێ ئەگۆڕێ جا گەر تۆ بۆشی بنووسیت کاک شێرزاد جاری وایە زیادە پێویست ناکات بەس ئەگەر مەبەستت بوو ئەبێ بیڵێیت باشترە بیڵێی با بێمەوە سەر ئەوە ئەوەی ژوورەوە دەرەوەکەمان ڕوون بوو لاتان کە وتم مەسەلەن ناو سەیارە ناو هینجیەکانیان چۆن دەستنیشانەکەی و پێویست ناکە ئێمە هەموو دیمەنەکە لێرە بنووسین و جارێکی کە بنووسین دیمەنی چوار ژوورەوە لینا لە ناو تورمبێلەوە دیمەنی پێنج دەرەوە نێرگز فرۆش لەبەر تورمبێلەوە نەخێر ئەمە پێویست ناکە هەموو یەک دیمەنێکە یەک جێگەیەکە. یەک جێگەیەکە بەڵام جێی کامیرەکە ئەگۆڕێت لەبەرئەوەی ژوورەوە دەرەوەی تیایە بۆ ڕووناکی بۆ کامیر بۆ بۆ دەنگ هەڵگر بۆ ئەو شتانە پێویستە و جیانە بنووسیت گەلێ جار سێرەکەی لە ناو دیمەنەکە دیمەنەکە ئەوی کایبینین لەسەر ڕووبین شاشەکە screen ەکە دەنگێک لە دەرەوەیە دێتە ژوورەوە دەنگێک، حیوارێکە، شتێک ئەوترێت. یەکێک قسە ئەکا. ئەم دەنگە کارەکتەرەکە مەرج نییە ئەو ڕۆژە لەسەر set بێت، لە هەوار بێت، لەوێ بێت. بۆ نمونە کاک شێرزادە، ئەڵێم کاک شێرزاد پێویست ناکا خۆت بێیت، ئێمە تەسویرەکەین لەوێ، شتەکان ئەڵێین، ئەوەی کە ئەیکەین، تەسویری خۆمان کردووە، فیلمی خۆمان گرتووە، هەموو شتێک. بەڵام کاک شێرزاد دوایی بەس ئەبێ لەویا ئەو ڕۆژە ئەمە ئیشی دەرهێنەر و با بڵێن دەنگ هەڵگرە. دەنگی ئەو ڕۆژەی ئەوێ دەنگێک تۆمارەکەن بەبێ ئەوەی کەس قسە بکات. بۆ؟ دوایی ئەیهێنن کاک شێرزاد لە ئستۆدیۆیە لە ماڵەوەیە لە کوێیە کە قسە ئەکات دوایی ئەو دەنگە ئەخەینە ژێر دەنگی کاک شێرزادەوە و لەسەر ئەوێ داینن ئەمە پرۆسەیەکی تۆزێ تەعقیدە نامێ لێتان تەعقید کەم بەس مەبەستەکە لێرە ئەڵێین OS OS کە دانرێ دەرەوەی ڕووبین یعنی دەرەوەی شاشە ڕووبین شاشەیە screen ە بە کوردیەکەی ئێمە کەلیمەی ڕووبینمان هەیە بۆ نەیڵێن ئەڵێ ڕووەکە ئەبینیت بۆ بەکاری نەیەنین ئەو کەلیمەیە بۆ بفەوتێ ئەگەر خەڵ فلیمسازان بەکاری نایەنم بەڵام من لە نووسینە ئەمەوێ بەکاری بێنم لە ناو ئەم بەرنامانەش ئەمەوێ بەکاری بێنم بۆ ئەوەی هەموومان پێی ئاشنا بین چونکە مەبەستمان فێربوونە فێربوونیش ئەبێ وشانە بەکاربێنین کە بەرامبەرەکەمان تێئەگات ئەم OS ە مەبەستیان لەوەی off screen off یعنی ڕووبین کوژاوەتەوە نا ببورە نەکوژاوەتەوە off گەلێ جار بۆ کوژانەوە دێ بەس ئەڵێ لەوێ نییە لە دەرەوەیە ئەوە مەبەستی ئەوەیە بەس بۆ کارەکتەرانیە کە ئەو ڕۆژە لەوێ ئامادەش نەبێ مشکیلە نییە یعنی ئەکتەرەکە نەشێت مشکیلە نییە وجودی لە ناو دیمەنەکە نییە بەس دەنگی هەیە ئەمەیان ئەوەیە شتێکی کەمانەیە بڵێن بۆ نمونە ئێستا وتم حاجی بەتەن کە ناو ئەکتەرەکەتە نووسیت کارەکتەرەکە بێ ناوی بنووسی ئینجا بە تەنیشتەوە نووسی OS مەبەست لە دەرەوەی ڕووبینە ئەتوانی بنووسی دەرەوەی ڕۆبین بەڵام ئەمەی تریان بڵێن خەجە سەردەنگ OV یعنی voice over یان VO ببورن ئەمە غەڵەتم نووسیوە VO سەردەنگە چۆن خەجە با لە دیمەنەکەیا هەبێت لە دیمەنەکەشا نەبێ و مشکیلە نییە بەڵام دەنگی وجودی هەیە بۆ نمونە ئەمە تەلەفۆنە تەلەفۆن ئەکرێ بەڵام دەنگی خەجە دێتە ناوەوە قسە ئەکرێ یان لەگەڵ خۆیایەتی دەنگەکە دێت لەگەڵ خۆیەتی گەلێ جار سەیرەکەی خۆی ئاوا وەستاوە دەم ناجوڵێنێ بەڵام بیرەکاتەوە چی بکەم ئیتر ئەوە دەنگی خۆی voice over هەیە بۆ ئەوەی باسی ئەو شتە ئاکات یعنی با بڵێن دەنگی ناوەوەی کارەکتەرەکەیە ئەمەیان بۆ نمونە سێرەکەی گەلێ جار ئەکتەرمان یان ئەنووسین خلە بۆ ڕادیۆ یا بۆ تەلەفزۆن یا بۆ ئەو یاریەی کە پێیەکات ئەوە نیە یاریەکە نازانم یاریەکە چی پێڵێن ئەو یاریەوە ئێوایزانن من جیلی کۆنم لە کۆنەکانم نەم بووە سێرەکەی یاریەکە لەگەڵ خۆیان جنیەوەدا قسە ئاکا شتەڵێت ئەمە ئەمە ئەوەیە ئەم ئاخافتنەیە کە ئەڵێ بۆچی بۆ کێ قساکە بۆ جیازەکەی بەرامبەری بۆ شتە کە پێڵێن game ە چییە نازانم چی پێڵێن ئەوە لەگەڵ ئەوە قسە ئەکات ئەم دەنگە گەلێ جار لەوەیە دەمی ناجوڵێت بەڵام لە ناوەوە ئینفعالی کردووە لەگەڵ یایلێت ئەمە ئەمە لێرە ئەم دەنگە پێویستە ئەمە ئەوەی ئەڵێ بۆ کێ بۆ تەلەفزۆن بۆ تەلە ڕووی لە تەلەفۆنەکەیە ڕووی لە چییە چی چۆن قساکات ئەبێ ئەمانەی بۆ بنووسی گەلێ جار سێرەکەی کەسەکەمان هاتۆ کتێبێکە خوێنێتەوە کە کتێبەکە خوێنێتەوە تۆ پێویستت پێیەتی لێرە کامیرە بچێتە سەر کتێبەکە نووسینەکان چی نووسراوە ئەم مەرج نییە بەدەنگ بیڵێت مەرج نییە گەر کتێبە خوێنێتەوە مەرج نییە بەدەنگ بیڵێ بەڵام پێویستەکە کامیرە بڕواتە سەر کتێبەکە کتێبەکە پێشاندا نووسینەکان هێواش هێواش بۆی خەڵک بیخوێنێتەوە یان لە ناو تەلەفۆنەکەیە ئەم تەلەفۆنی دەستیانە نامەیەکت بۆ هاتووە نامەکە ئەکاتەوە پێویست ناکە کەسەکە خۆی بیڵێت بەس نامەکە پێشان ئەدرێت ئەخوێنرێتەوە ئێستا خەڵک ئەزانێ شت بخوێنێتەوە زۆربەی خەڵک کەم کەسێ نەخوێنەوار بێت ئەوەی نەخوێنەوار بوو گوناهی خۆی لەسەر خۆی بۆ خۆی بە نەخوێنەوار هێشتەوە با بڕوا فێر بێت ئەمە بۆ نمونە بەمە دین ئەڵێن چی؟ Cue on screen، سەرنج لەسەر، لەسەر شاشە، لەسەر کتێب، لەسەر نامە، گەلێ جار نامەیە کە بۆی هاتووە نامەکە نووسینەکەی دەرەکەوێت لە هەمان کاتشە voice over ی هەیە دەنگی کەسەکەش دێتە ناوەوە ئەمە هەردووکی بەیەکەوەی هەم نووسینەکە پێشانەدا هەم دەنگی ئەویش ئەو کاتە لێرە ئەڵێن سەرنج لەسەر و voice over. VO یەکش دانین. ئیتر نووسینەکە چییە؟ دایالۆگەکە، ئاخاوتنەکە چییە؟ ئەبێ ئاخاوتنەکەش هەمووی بنووسین. ئەمە لێرە ئەوەشیان پێویستە. ئەمە ئەڵێن سەرنج لەسەر، یعنی کامیرە بۆی بڕاتە سەر ئەو نووسینە، ئیتر کتێبە، سەر شاشەی تەلەڤزۆنەکەیە، سەر نامەیە، تەلەفۆنە دەستیەکەیە، چییە؟ ئەمانە پێویستە. گەلێ جار ئەمەی دیمەنێک گوتمان دیمەنی کۆن، بۆ نمونە ئێمە دیمەنێکمان هەیە باس لە ڕابردووەکەین بەڵام flashback نییە، لەگەڵ دیمەنەکانی تر ڕۆشتووە بەڵام دیمەنێک دێت ئەچێتە پێشووتر ئەچێ بۆ زەمەنێکی تر. دیمەنەکە کوێیە؟ دەرەوەیە یا ژوورەوەیە؟ دەرەوە یا ژوورەوە نووسین. ئەمە من لێرە هەر بۆ خۆشی دامناوە شەقامی بێ مووچە. شەقامی بێ مووچە ڕۆژیش لە کەی ساڵی 1902 برادەران دوای ڕەوەکە کە سەدام دام و دەزگاکانی خۆی پێچایەوە مووچەی نەدا، ماوەیەکی زۆر مووچە نەبوو. من خۆم ماوەیەکی زۆر وانەم بە بێ مووچە وتەوە. ئەم بێ مووچەیە کێشەی ئێستا نییە، لەو ساشەوە هەر هەیە. ئیتر ئەمە هەروا بۆ خۆشیش ئەو ناوەم دانا، شەقامی بێ مووچە. ئەمە ئەبێ بە دیمەنێکی کە چوار، بەس ئەمە flashback نییە. ئەگەڕێینەوە بۆ کاتە ئەڵێن خەلیل، بۆ ئەڵێن خەلیل بۆ ناڵێن حاجی؟ بۆ ناڵێن حاجی خەلیل؟ لەبەرئەوەی لەو کاتەیا خەلیل هێشتا نەچووبوو بۆ حەج. خەلیل مەبەستمان لە حاجی خەلیلە 25 ساڵەیە. کە ئەممان کرد بە 25 ساڵە، خەجە کە لەگەڵیایەتی لەو سەر لەسەرەوە وتومانە 5 ساڵی فەرقە تەمەنیان وەنیە؟ لێرا بێ بڵێن 20 ساڵەیە. ئینجا لێرە کە دێین ئەم هەموو وەسفە ئەکەین وەسفەکەیان ئەبێ بە گوێرەی جلی 1992 جل ڕەنگی قوماش نەخشەکانی سەر قوماشەکە قژ چۆن داهێنراوە لەگەڵ داهێنانی قژی ئێستا فەرقە کوڕ یا کچ هەمووتان ئەمە ئەزانن. مەسەلەن ئەو کاتە ئەوان هەردووکیان زەعیف بوونە، باریکەڵە بوونە، گەنج بوونە. بەڵام کە ئەبن بە ژن و مێرد، زۆربەی مرۆڤەکان کە هاوسەرگیری ئەکەن، دوای هاوسەرگیری ئیتر بەرەو قەڵەو بوون ئەچن. چونکە جوڵەیان کەم ئەبێتەوە، کە جوڵەیان، ئەمە شتێکی فیزیکییە، جوڵەیان کەمەوە بوو، خواردنیشیان زۆر ئەبێ، دەست ناپارێزن، تووشی قەڵەوی ئەبن. ئەمە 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 شتێکی فیزیکیە زۆر وا ڕۆشتووە هەشە قەڵەو نابێت ناڵم یعنی بەڵام ئەبێ ئاگامان لەمە بێ قەڵەوی ڕەنگی قژ ئێستا من قژم ماش و برنجە هینەمەیە قژم ڕەشێکی تۆخ ئەبێ مامووی بگۆڕێ سمێڵ ئیتر هەموو ئەو شتانیان سەروبەستیان هەمووی بۆ نمونە ئەم کاک بابانی کە ئێستا کرد کە بوو بە نووسەری ئەم ئیشە ئەم نووسینەمان کاک بابان وتی کاک سەرکەوت دیمەنێکی بۆ ناردوم وتی ڕاچیە لەسەر ئەمە کاک دامان بابان ئێستا گایە لەگەڵمانا بێت بیرێتی ڕاچیە لەسەر ئەمە فیلمی 1970 باسی هەڵەبجە ئەکا من فیلمەکەم نەدیوە چونکە لە سینەما هێشتا نەگەشتوتە هیچ جێیەک و بە من نەگەشتووە بەس ئەو دیمەنەم کە بینی وتم ئەوە نە جلەکانیان نە داهێنانی قژیان هیچ شتێکیان باس لەو زەمەنە ناکات ئەو زەمەنەمان بۆ دەستنیشان ناکا ئەو کاتە 1988 بۆیە کاتێک کە دیمەنێکی ئەو کاتە پێشانەدەی ئەبێ بڕۆی بە ئەرشیفا بگەڕێیت بزانی جلەکان چی بەکار هاتووە هەتا جۆری قوماشەکان ئەوەی کە گوڵەکانی نەخشەکانی سەری هی پیاو و ژن فەرقە لەو کاتەیە ئەو قوماشە باو بووە ئێستا باو نییە ئێستا کەس حەزی پێ نییە لەو کاتە داهێنانی قژە و کاتە جیا بووە ئیتر بە هەموو شێوەیەکی تەنانەت بۆ نمونە لە 1988 لەو کاتەیە دراسەی عەرەبی زۆر بوو زیاتر بوو تەلەفزۆن عەرەبی بوو هەموو شتێک عەرەبی بوو وشەی کوردی عەرەبی ئەگەر لە دایەڵۆگەکانیشا ئاخاوتنەکەشە بەکار بێنیت زۆر زۆر پێویستە چونکە دەلالەتی زەمەنەکەیە دەلالەتی ئەوەیە کە ئەو میللەت لەو کاتەیە بندەستی ڕژێمێکی عەرەبی بووە. بەڵام ئێستا تۆ لە 92ەوە کورد ئازادە، خوێندن بە هەموو شتێکە، هەموو میدیاکان بە کوردیە. تۆ من جاری وایە ئێستا سێرەکەم هەر بۆ نمونە گەر کاک شێرزاد بە بیری بیانانێ لەو برادەرانە جاران شتێکە بوو من ئێستاش ئەڵێم مشکیلە نیە دەی گوێی مەدەرێ. ئێستا سێرەکەم خەڵک هەڵێڵە کێشە نییە. ئەها چەنی فەرقە مشکیلە نییە لە کوێ کێشە نییە لە کوێ. ئێستاش من هەنێ وشە بەکارێنم لە ناڕاستەوخۆ بە بێوە خۆم بزانم عەرەبیە چونکە بۆ کاریگەری دەسەڵاتی عەرەبی بەسەرمەوە بوو هەرچەندە خوێندنی من کوردی بووە بەڵام تەلەفزۆن و عەسکەری و هەموو شتێک ئەمە چوو بۆ خوێنمانەوە بە زۆر هەموو شتێکمانی کردبوو بە عەرەبی اینجا بۆیە زمانەکەشە بێ هی ئەو کە زەمەنە بێت ئەویش باس لەو زەمەنە ئەکات ئەبێ ئاگات لەمانە لە هەمووی بێ لە سیناریۆکەتا باسی بکەیت ئینجا با بێمە سەر بزانم ئا ئێستا دێمە لای قسەکان بۆچوونەکانتان ئا چونکە لەم دیمەنەیە گەڕینەوە بۆ گەنجی حاجی و خەجە چۆن بوونە بووک و زاوایەتیان بەڵام ئەمە flashback نییە ئەمە تەواوکەری بنیات پێکهاتەی فیلمەکەیە فلاشباک نییە فلاشباک وەکو وتم ئەڵێ بیرتە یان شتێکە بە خەیاڵی خۆی ڕەبتێکاتەوە بەو جوملەیە بەو قسەیە بەو ڕووداوەی کە لەناو ئەو دیمەنەیە ڕوویداوە بەڵام ئەمەیان نە ئەما بێتە دیمەنێکی سەربەخۆ و تەواوکەری دیمەنی پێش خۆیەتی کە دیمەنی پێش خۆی ئێستاکەیە ئەمە ئەمە دیمەنێکی سەربەخۆیە ئینجا دێینە خوارەوە وەک وتمان هەر بۆشایەک دروست دەکەین لەم بینەیە بەڵام با لێرە ئەنووسین خەلیل نانووسین حاجی بە گەنجی ئەها لە ناو کەوانەیە کاڵین بە گەنجی مەبەستمان لە حاجی خەلیلە بەڵام ئەو کاتێک هێشتا نەچۆتە حەج ئیتر لێرە قسەکانی چییە حیوارەکەی ئەیڵێت ئا با بێمە سەر ئینەکانتان اینجا دێمە سەر ئەو هەنێ بۆ پرسیارتان کرد بۆی پرسیارەکانتان تەواو کەم ئەو کاک بابانێسا دێمە سەرەوەی تۆماری دەنگەکان کەوتت لینا خان لینا خان لە هەندێک جۆری سیناریۆ کارەکتەر هەیە ئەتوانێ بزانێ لە دڵی خۆتدا چی ئەڵێت، ئەو دیمەنە چۆن ئەنووسرێت، خەجە لە دڵی خۆیدا قسە ئەکات و کەسێک لەوێ وەڵامی ئەداتەوە. پرسیارەکەت تۆزێ ڕوون نییە، بەڵام ئەوە ئەتوانیت لە ژێرنووسا بینووسیت. دایەڵۆگەکەی، حیوارەکەی بنووسی بەڵام دەنگش هەبێت. بەڵام ژێرنووس زۆربەی جار بۆ وەرگێڕانی بۆ زمانێکی ترە بڵێن بە ئینگلیزی قسە ئەکرێ بەڵام ئەیکەی بە عەرەبی بەڵام ئەگەر ئەگەر پێویست بوو بینووسە ئەگەر پێویست بوو یعنی ئەمە وا بێجگەلەوە بێجگەلەوە برادەران ئەمە نییە ئەمە نییە بەس من بۆچوونێکی خۆمە بۆچوونێکی خۆمە زیا دەکرێت چونکە سیناریۆ نووسین لە 1950 وە ئەم جۆرە سیناریۆ نووسینە هەیە هەتاکو ئێستاکە هەر گۆڕانکاری بەسەر دێت بۆ نمونە لینا گیان سێرەکەی ئەم فیلمە کێ ئەیبینێ زۆرتر نابیستەکان کەسانی نابیست شتی تایە بۆ کەسانی نابیست ئەگەر بێت و لێرە لەم تەنیشتەیە تۆ لێرە بنووسیت بۆ نابیست بە زمانی هێما لێرە ئەتوانی کەسێکی کەسێک بێنیت لە تەنیشت لەسەر شاشەکە ئەو کەسانی کە زمانی هێما ئەزانن بە هێما پێشانی دا با فیلمش بێت چونکە ئێمە گەنگەشەی فکری ئەکەین هەر ئەوە نییە ڕوح ڕوحی هین پێشان دەین من بم وا ئەکەم ئەمە بۆچوونی منە بەس وابزانم لە هیچ فیلمێکا نەماندیوە وابزانم نەبینرا بەس من بم ڕۆژێکیان لەگەڵ بەرنمەیەکمان بۆ خانمێک کرد بە ناوی خوشکان کە تایبەتە بە بواری کەماندامانەوە بۆ مناڵەکان و بۆوانە ئیتر ئەو هات کۆمەڵە شتی وت من بۆچوونێکم هەبوو لەوێم بۆچوونە بوو یعنی ئەگەر بێت و فیلمی documentary یان شتێ بکرێت بە فیلمی تەنانەت درامیش بێت با ئەوە دابنرێت چونکە تەوێ ئەو خەڵکە بیبینێ ئەو کەسانەی هەرچەنێ فیلم ئەمە ئەگەر dialogue بوو بەس لە کاتی ئاخاوتنەکە ئەتوانی ئەوە دابنیت دایبنی چونکە ئاخاوتنە ناگاتە ئەو بەڵام فیلم نیشاندانە بە گشتی من بۆ نمونە با شتێکتان پێ بڵێم دایکم ڕەوانی شاد لەگەڵ مردووی هەموو لایەکە دائەنیشت بە دیار فیلمەوە هەموو شەوێک ئەوسا تەلەڤزۆن کەناڵێ دوان بوو هینی عێراق ئیتر کە فیلمی لێدا شەوان درەنگان لێدا ئێمە هەموومانە خەوتین فیلمەکەمان تەواو ناکرد دایکم دانیشت فیلمەکەی لەم سەر بۆ سەرە بینی ئێ فیلمەکە ئینگلیزی بوو ژێرنووسی عەرەبی بوو دایکم خوێنەواری نەبوو عەرەبیەکە بخوێنێتەوە. بەس بەیانی کە هەڵەساین و دایکم باسی فیلمەکەی بۆمانە کرد، بەس بە ڕووداوەکان ئەوەی کە بینی بووی فیلمێکی کەی بۆمانە گێڕایەوە، نووسینێکی کەی خۆی بوو، یعنی ئەوەی خۆی لێ تێگەشت بوو. جا بۆیە فیلمە بێ وێنە بێ، بەڵام کا گەشتە سەر دایەلۆگەکان، حیوارەکان، وتنەکان، خۆی شتی ئەوت، شتی خۆی بۆ ئەیوت، ئیتر بە گوێرەی ئەوەی کە خۆی ئەیزانی. جا لێرە ئەگەر پێویست کات لینا گیان ئەتوانیت، ئەگەر پێویست نەکات نا پێویست ناکات، بەس بە دەنگە وترێ و تەواو. بزانم کاک بابان ئەڵێ چی. بەڵێ ڕاستە فیلمی 1988 ئەو هەڵەیە بە ئاشکرا دیار بوو و ئەو پارچە ڤیدیۆیە دزە پێکراو بوو. من زۆر سپاست دەکەم کە ئەوەت بۆم نارد و تا ئێستا لێرە بوو بە وانەیەک، یعنی وەکو نمونەیەک هێنامانەوە. من باس لە ڕەخنە و شکاندنەوەی فیلمەکە ناکەم، یعنی ئەوە با برادەران ببورن، من نامەوێت دڵی برادەرانشین بێت، بەڵام مەبەستم لەوەیە ئێوە ئەگەر سەیری فیلمی جیهانی بکەن ئینگلیزی و فەڕەنسی و ئەمانە هەمووی کە ئەگەڕێنەوە بۆ زەمەنە کۆمەڵە شتە گۆڕێت لە جل و لە قژ و لە هەموو شتەکانیان، جێگە و سەیارە و مۆدێل و ئیتر هەموو شتێک، تەنانەت ئاخاوتنەکانیشیان. ئەمانە پێویستە، ئەمانە دەلالەتن، ئەمانە هێمایە بۆ ئەو زەمەنە ئەو خەڵکە چۆن ژیاوە، بنیاتی کارەکتەرەکەی لە ڕووی کۆمەڵایەتیەوە، لە ڕووی دەروونناسیەوە، لە هەموو بنیاتێکەوە پێویستە. بزانین کاک شێرزاد لێرە ئەڵێ چی. ئەو بابەتە زۆر جار ڕەچاو نەکراوە لە درامای کوردی، بۆ نموونە لە گەردەلوول لە ساڵی 1978 ملازم موحسن جیهازی قسەکردنی بەدەستەوەیە، لە دوای 1991 ئەو جۆرە ئامێرە هاتە عێراقەوە، ئەو کات سوپا و سەیارەکان زۆر نوێ بوون، کەچی ئەوانەی لە دراماکە بەکارهاتوون هەمووی ژەنگ و ڕزاون و پیکابێکیان بەکارهێناوە دووسێ ڕەنگە ئەوەندە ماندووە کە ئەو کات زۆر نوێ بوون. کاک شێرزاد من لەگەڵتام ئەوە نییە هەرەو بۆچونەیە جا نە ئەبێ وەک خۆی هەموو شتەکان وەک خۆی بێت. یعنی من بۆ نمونە برادێکی ئازیزم ناوی نایەنم ئەلەم ماوەیە کامیرەیەکی بەکارهێنا نابوو لە فیلمێکە، من لەو زەمەنەیە ژیابووم و کاک عەباسی ڤیدیۆش لەو زەمەنەیە ژیابوو، من ئەو کامیرەی ئەو زەمەنەم بینی بوو، بۆیە وتم ئەو کامیرەیە جیاوازە و دوای ئەو فترەیە ئەو کەسە ئەو کامیرەی پێ نەما، ئیتر کە عەباس خەریکی ئەو شتانە بوو. ئیتر وەلحاسڵ من ئەمە تێبینیەکەم بوو، ئیتر چۆن بوو دەستیان نەکەوتۆ دەستیان کەوتۆ یا شتێک من هەقم نییە بەسەرەوە، بەس باسم لە زەمەنەکەیە، ئەوە نیشانەی زەمەنەکەیە. بەو هیوایەم و برادەرم دڵی لێم نەڕەنجێت، چونکە منم بۆچوونەم وت، بەڵام ئەویش وەڵامی خۆی دایەوە، وەڵامیشی سەر سەر و سەر چاوم. با بێنەوە لای بابەتەکەمان، ئەوە نەمان نەماوە بۆی تەواوی کەین. برادەران لێرە کاک بابان بوو باسی کرد لە ڕوونکردنەوەی دیمەن، یعنی ئەمەی ئەوەی ئێمە کەوتمانەوە نیە دیمەن لەم سەر بۆ سەر کە ڕوونکردنەوەیە وەسفە چییە لەوێ گەلێ جار ئەگەر کارتێکەرە دەنگیەکان کارتێکەرە دەنگیەکان چۆن ئەڵێ موئەثەرات سەوتی ئەو دەنگانەی کە پێویستت پێیەتی لە نووسینەکەی ئێستا دیوتانە من چۆنم نووسینەم نووسیوە لەم سەر بۆ ئەم سەر دێتە ها ئاواڕوە کە ئەگەیتە سەر ئەوەی باسێکە ئەڵێ دەنگی دەرگا دێت دەنگی دەرگا تۆخکە ئەگەر بتوانیت دەنگی دەرگا من هەژدەم داناوە بۆ هەموو نووسینەکە تۆ ئەتوانی لێرە 18 بکە بە 24 بۆ نمونە ئەها دەنگی ئەمانە هەمووی بکە بە 24 ئاستی با بڵێن نووسینەکان با تۆختر بێ گەورەتر بێ. ئێستا ئێوە ئەگەر ئێوە دەنگ هەڵگر بن یان مۆسیقی بن لە دوورەوە ئاوا سێرکەیت هەستەکەیت ئەو پیتانە ئەو نووسینانە جیاوازن لەوانی تر هەم تۆخە هەم لە تۆخەکانی ترش گەورەترە. کە تۆ ئەمەت کرد ئەم دەنگی دەرگایە ئەو کاتە دەنگ هەڵگر ئەو ڕۆژە ئەڵێ تخوا ئەو دەرگایە با دەنگێکی تایبەتی بۆ تۆمار کەین هەموو بێدەنگە بن لەسەر هەوار لە هەواری فلیمسازی هەموو بێدەنگە بن بەس دەنگی دەرگاکە تۆمارەکەن بۆ دوایی لە مۆنتاجە لە چنینە ئەو دەنگی دەرگایە ئەخەنەوە سەری ئەو دەنگی دەرگایە لەگەڵ ئەتمۆسفێری دەنگی ئەو ژوورە ئەو جێگەیە ئەگونجێت یان دەنگی تەقەی دەمانچە. یا چرکە چرکی کاتژمێر، ئەمانە ئەگەر پێویستت پێ بوو لە سیناریۆکەتا بینووسیت. ئەگەر پێویستت پێ بوو. پێویستت پێ نەبوو وازی لێ بێنەوە بیێڵەرەوە بۆ دەرهێنەر و بۆ چنینەر، مۆنتێر، editor، ئەوان با ئیشی لەسەر کەن. بەڵام ئەگەر بوو ئەبێ ئاوا بینووسیت. کاک بابان بەو هیوایەم ئەمە وەڵامی ئەو پرسیارەت بێ کە پرسیارت کرد کاک بابان. بابان بوو کێ بوو؟ ئا بەڵێ ئەڵێ چۆن سوود لە تۆماری دەنگی خۆمان بین لە کاتی بیرۆکە هەرە ئانا ئەمەیان ئەوەیان نییە. ئەمەیان کێ بوو پرسیاری کرد؟ وەلحاسڵ یەکێ لە برادەران کە پرسیاری کرد ئەمە لێرە ئەو پرسیارە بوو، وەڵامی ئەو پرسیارە بوو. ئەوەی کاک بابانە و پرسیارەت وەڵامم دایەوە وابزانم، ئەگەر وەڵامیشم نەدایەوە تۆز بۆم ڕوون کەرەوە بەسەر چاو، من لە خزمەتام. دوای ئەوە دێینە سەر دوا دیمەنمان، با بڵێن دوا تێبینیمان. شتی تر زۆرە ئەوانە لە کاتی سیناریۆ نووسینە توش دەبێت یان نەیبینیت، بەڵام خۆتان ئەگەر بوو ئەمانە ڕەچاو بکەن، ئەمانەی کە ئێستا باسم کرد زۆر زەرورە. ئەوەی کە وتم جاری پێشوتم ئەنووسین دەرەوە ماڵی حاجی خەلیل ژوورەوە، ئەمە سەردیمەنە، ناونیشانی دیمەنە. لە ڕوونکردنەوەکەیە کاوە ڕوونکردنەوە ئەنووسین چونکە ئەگۆڕێت. بۆ نمونە حاجی لە ژووری میوان دانیشتووە یا ژووری خێزانی، ئەمە ئەڵێن حاجی لە ژووری خێزانی دانیشتووە، ئەمە خەتێک بوو تەواو. دێینە خوارەوە بۆ خەتی دووەم ئەڵێن خەجە لە ئاشپازەکە خەریکی چێشت لێنانە و جوابی حاجی خەلیل ئەداتەوە. مانا وایە ئێمە ژوورەکە هەر هەمان دیمەنە بەڵام جێگەکەی خەجە جیاوەزە لە ئاشپەزەکەیە. یان ژووری نووستنەکەی وەکو ئەوەی کە پێشوو باسمان کرد چۆن وتمان دەرەوە ژوورەوە، لەو لاوە نووسین ژووری نووستنی خلە، خلەش لە ژووری نووستنەکەی خۆیەوە جوابی حاجی ئەداتەوە. بۆ نموونە هەریەکەیان لە ژوورێکن، تۆ لێرە دیمەنەکەمان یەک دیمەنێکە، یەک جێگەیەکە، دەرەوەیە یەک شتە، ژوورەوە، ئەمە ژوورەوە نا ببورن، ئەمە با بڵێین شەوە، ببورن شەو، ئێ شەوە دەرەوەیە، نا دەرەوە نابێت بۆ ماڵی حاجی خەلیل ئەبێ بڵێن ژوورەوە، ژوورەوە ماڵی حاجی خەلیل شەو، شەو سێرەکەی خەجە لە ژووری هینە یا جاری وایە چنە ژووری ئاشپەزەکە لەوێش هەر دانیشن شتە خۆن، ئەوە نیە گوڵە بە ڕۆژا قرتێنن چیەکەن، بەڵام لە یەک ماڵێکایە بەس تۆ جێیەکانی ماڵەکە گۆڕیت. یەعنی ئەڵێ ئاشپەزەکەی، ئەڵێی با بڵێن ژووری نووستنەکەی خلە، ژووری میوان، ژووری دانیشتن، ئیتر چۆت ویست بەس لەوێ ئەینووسیت لە لە ڕوونکردنەوەکە، ئەم ڕوونکردنەوەی کە هەموو جارێک وتمان ناوە ڕوونکردنەوەیە کتێبە درێژی لەم سەر بۆ سەر، لەو ڕوونکردنەوەیە جێیەکە دەستنیشان کە بۆی کامیرەمان بزانێ لەو کاتەی ئەگەر نووسیت تۆ بنووسە ژووری نووستن وە تۆخی کە. یان ئەڵێ ئاشپەز تۆخی کە با ئەستور بێت بۆی دیار بێت. با بزانم کاک بابان چی بوو. ئەڵێ پرسیارەکەی منەوەیە کە ئەڵێم من کە من سیناریۆیەکم بۆ خۆم بێ و لە مۆبایلەکەم بە تۆمار دەنگ تۆمارم کردبێ هەر زەرورە بەو شێوەیەی تۆ بۆ سەر کاغەز. کاک بابان لە تەلەفۆنەکەی منیشە دەنگ تۆمارکردن هەیە. من گەلێ جار سیناریۆیەک دیمەنێک دێ بە خەیاڵمەوە سەیارە لێخوڕم، ناتوانم قەڵەم و وەرەقە بگرمە دەستمەوە، ناتوانم بە تەلەفۆنەکەمە بینووسم، دەست بە دەنگ تۆمارکردنەکە دەم و دەنگ تۆمارەکەم و ئەمانە ئەڵێم، بەڵام کا چمە ماڵەوە ئەینووسم. چونکە دەنگ تۆمارکردنەکەت مۆبایلەکەت تەلەفۆنەکەت نەما شتێکی لێهات ئەو نووسینەتە ڕوات دوایە بۆ ئەو هەموو لەوێ کۆکەیتەوە چونکە ئەویش جێگە ئەگرێت. بەڵام بۆ کاتانە بەڵێ تۆماریکە بۆ خۆت بیرۆکەت هەیە تۆماریکە. من بیرۆکەشم هەیە بیرۆکەی فیلمم هەیە هاتوومە چیم کردو بە logline نووسیومە دێڕنامە بە چەند دێڕێک نووسیومە هاتووم وەکو کورتەیەکش نووسیومە تەنانەت هەیانە دیمەنەکانشم نووسیوە کورتەی دیمەنەکان یعنی. چۆن بڵێن دێڕنامەی دیمەنەکانیشم نووسیوە بۆ فیلمەکە. ئێستا ناتوانم تەواوی کەم، وازم لێ ناوە دام ناوە، بەڵام ئەگەر ڕۆژە لە ڕۆژان چوومە سەری بیکەم بە فیلم، کەواتە بە نووسین هەمە پارێزراوە. لە کۆمپیوتەریشە هەڵی ناگرم. من hard drive ێکشم هەیە، مەخزەنێک، کۆگایەکم هەیە، ئەوەی لە کۆمپیوتەرەکەما یکەمە ئەوێش. وام لێ هاتووە یکەمە دوو کۆگا، لە دوو کۆگا هەیە، لە دوو مەخزەنا هەیە، لە دوو hard drive ا هەیە. بۆ ئەوەی ئەگەر ئەم hard drive ە کێشەیەکی بوو لەوی ترا نەفەوتا، کۆمپیوتەرەکە مشکیلەیەکی بوو لەوی ترا نەفەوتا، چونکە وە سەروەتمە. پارە هیچ نییە بەلامەوە، بەڵام یەک دێڕێکم وشەیەکم بفەوتێ باوەڕتان هەبێ لە دڵم قەت دەرناچێت. وا ئەزانم چزووی کردووە بە جەرگمەوە. ئینجا کاک بابانگیان دوور لە تۆ، ئەو چزووە بە تۆ نەگا چاوەکەم قوربانی بم. بەس مەبەستم چییە؟ بەڵێ بیکە سەر کاغەز. کردنە سەر کاغەزی ئەبێ بە موڵکی میللەت ڕۆژێک لە ڕۆژان. من دوای خۆشم ئەم نووسینانەم ئەوەی کە فریای چاپ نەکەوتۆ فریا نەکەوتۆ کەسانێک دێن لەوەیە بەیانی بتوان ناوە هەڵی بژێرن هەڵی گرن بیکەن بە بابەت. ئەبێ بە موڵکی میللەت. ئەمە هەنگاوێکە بۆی بێ بە موڵکی میللەت. بەڵام دوایی ئەکرێ بە موڵکی میللەت کاتێک کە ئەبێ بە کتێب ئەبێ بە ڤیدیۆ ئەبێ بە فیلم ئەڕوات. ئا با بێینە سەر ئێرە. لە کۆتاییە کە ئیشەکەمان تەواو ئەبێ کۆتایی لە ناوەڕاست بنووسین و بە نوختە و نوختە سەردێڕ. ئینجا دێین چی ئەکەین؟ ئەمە هەر هەمووی ئەم نووسینەمان ئەبێ چی بکەین؟ Select all، هەر هەموویمان select کرد، کۆپی ئەکەین، دێین لاپەڕەیەکی کە ئەکەینەوە new. کە new مان کردەوە ئەمە لێرە لاتان دەرناکەوێت لە new ەکە، بە ئەویان لا بەم دێمە سەر new ەکە. با دوو دەقە ئەمە لابرم. ئەمە ئێستا پێتانەڵێم ئەم هەنگاوە زۆر زەرورە، ئەم هەنگاوە نەکەن. ئەمە software ەکان خۆیان ئەیکەن، بەڵام تۆ مادام خۆتیت هەوڵدە خۆت بیکە. ئەمە لاپەڕەیەکی کەی تازەمان کردەوە، لاپەڕە تازەکە دێین ئەو نووسینەی کە هەمان بوو کۆپی و paste مان کرد، دێینە خوارەوە یەکسەر هەر هەموویمان paste کرد لە لاپەڕەیەکی کەی تازە. لەم لاپەڕە تازەیە دێین بەرواری ئەمڕۆی لێ ئەدەین. ئەمڕۆ چەنە؟ وەنیە؟ دێین بەرواری ئەمڕۆی لێ ئەدەین. ئەمڕۆ 17ی سێیە. ئەنووسین سێ 17. نە غەڵەتم کرد. ئەنووسین 17ی سێ. بۆ چی بوو؟ بوو بە 31. بەڵێ با ئەمە چونکە نووسینەکەی قرتانووە تۆزێکینی بکەم گەورەی کەمەوە بۆی ئەو کێشەیەمان نەبێت. ئەوە ئێستا بوو بە بەرواری 17ی سێ. کلێشەی چەنەمە؟ کلێشەی دووەمە. دووەم. ئەمە مەبەستمان چی بوو؟ جاری پێشوو باسم کرد بۆ هەر هەمووتان بۆی ئاگادار بن. ئەوەی یەکەممان لەو بەروارەیە چیمان نووسیوە وازی لێوێنە داینە. دەستکاری مەکە لەوێ. بەڵام هاتووین ئەو نووسینەمان هەر هەمووی هێنا لێرە copy paste مان کرد، لێرە دەستکاریەکانمان کرد. لێرە کە دەستکاریەکانمان کرد ئەم دەستکاریانەی ئەمڕۆمان پەیوەستە بەمڕۆوە بوو بەمەی ئەمڕۆ 17ی سێ. ئەمەشمانە زیادەم پیتەش حرفە ئانا ئەمیانە ئێ ئێ کڵێشەی دووەم ئەمە پەیوەستە بە ئەمڕۆوە. ئەمەش save ەکەین. لێرەش لە ناونیشانەکەشە کە هەڵێگرین لێرەشە نووسین دوکانەکەی حاجی خەلیل 17ی سێ. ئەها ئە. لە هەر لە کوێشا save هەڵی ئەی پارێزین save ەکەین لەو جێی کە ئەمانەوێ ئەوەی ترمان کە کردووە. بەس لە تەنیشتیۆ نووسین حەڤدەی سێی 24. ئەمە ئەکەین و لە کوێش پاراستومانە بۆ نمونە با بڵێ من لەم جێی خۆمای پارێزم لەوێ پاراستمان تەواو بوو بە text ێکی کە بەشی دووەمی. ئەمە ئەگەر ڕۆژێ لە ڕۆژان تۆ سوتفە ئەمەی ئەبێ بە کڵێشەی چوارەم و پێنجەم و حوتەم حوتەمی تر تەواوە فلیمەکەت حازرە سوتفە سێرەکەی دیمەنت سڕیوەتەوە لات بردووە ئەڵێ ئاه دیمەنێکم هەیە زۆر جوان بوو لە یەکەم جارا نووسیم ئەچیتەوە سەر کڵێشەی یەکەم کڵێشەی یەکەم copy paste ەکەی دێیتەوە ێنی دایانی لە جێی خۆیان هیچ کێشەت نابێت بەمە تۆ چیت کرد دیمەنی یەکەمت ئەو دیمەنەی کە سڕیوتەتەوە هێناوتەوە دادنایەوە. ئەمە زۆر زۆر زەرورە لێرە من کۆتایی بە وانەکایانم بەس ئێستا مێ بزانم پرسیار چێ پرسیاری هەیە و لە خزمەتام. کاک بابان ئەڵێ پرسیارەکەم مەرەوە بوو کە باست کرد بەڵێ زۆر جار کە بیرۆکە دێت و زۆر شیرینە نابێت تێپەڕێت وەک باوکێک کە خاوەنی حەوت کچ بێت شتێکی جوان ببینێ دەوێ بۆ کچەکەی بیبات سینارێست بەو شێوەیە هەرچی جوان بینی ئەبێ بەڵێ کاک بابان گیان وەکو وتم من کە سەیارە لێ خوڕم ناتوانم کتێب بخوێنمەوە ئەیخەمە سەر چی یوتوب بەچمە سەر وانەیەک تەسەورەکەن بۆ ئەم وانەیەتان ئەم وانەیەی ئێستا من چوومەتە سەر یوتوب و سیارەم لێ خوڕیوە لە ماڵەوە دەرچوومە تا چوومەتە ئەو جێگەیەی کە ئەمەیە بڕم نیو سەعاتە سێ چارەگە لە جیاتی گوێ لە گۆرانی بگرم خستومەتە سەر وانەیەک لەو وانە ئینگلیزیانە و گوێم لێگرتووە. ئەوانە بوونە بە سەرچاوە ئێستا زەرد زانیاریان بە من داوە و وا ئێمەش بە ئێوەم گەیان منیش بە ئێوەم گەیانوە. ئینجا لەگەڵەوەشە زۆر جار لە ناو وەر سەیارەیا یا لە دەرەوەم لە جێیەکام لە ناو ئیش لە ناو ئیشام یەک دەرفەتێکم بۆ ڕێکەوێ دوو لە ڕێوە چمە سەراو تەلەفۆنەکەم ئەکەمەوە ئەوەی کامەوێ ئەیڵێم بۆی بیرم نەچێت. نەک هەر بۆ سیناریۆ نووسین لەحن ئاوازم بۆ دێت ئاوازەکە لەوێ تۆمارەکەم. ئێستا گەر بچمە سەر voice ی تەلەفۆنەکەم پڕێتی لەشت ئینجا هەمووشی نووسیومە ئاوازێک هەبوو ئاوازێکم داناوە زیاد لە دە جار تۆمارم کردووە هەر تۆمارم کردووە هەر تۆمارم کردوتەوە بۆ ئەمیان جیاوازترە لەو جاری وا هەیە جەوێکم هەیە وەزعێکم هەیە ئیتر ئاوهەوایەکە زۆر خۆشە لام لە تاوە سێرەکەم ئاوازەکەی لام خۆش کردو ئەو خۆشەیە تۆمارەکەم بۆی چۆن ئەڵێ بە مەقامێکی کە ئەبێت بە ڕیتمێکی کە ئەبێت بۆی و ئەوە ببێنێتەوە وانەکەمان لێرە کۆتایی هات با بێمە سەر پرسیارێکی لینا لینای گوڵ ئەتوانی لە ناونیشانی Word ەکە کڵێشەکان دابنیت؟ بەڵێ بەڵێ ئەتوانی لە ناونیشانی Word ەکە تۆ کڵێشەی بۆ دانێ چۆن ئەتەوێ بیکە وەکۆی کە خۆتەتەوێ وەکو وتم سیناریۆ لە 1950 ئەمریکیەکە کە هەیە هەتا ئێستا گۆڕانکاری تیا دروستە بێت من بۆ خۆم لە کاتی نووسینە گەلە جارانێ گۆڕانکاریم کردووە وتومە ئەمە دوای سێرم کردووە کە خوێنومەتەوە بۆ برادەرە ئەمریکیەکانم وتویانە سەرکەوت ئەمەیان شتێکی جوانە دەست خۆش. گرنگ چییە تۆ چۆن ئاسانکاری بکەی بۆ کارمەندەکان لە هەواری فلیمسازیە بۆ دەرهێنەر و کامیرە ڕابەر و دەنگ هەڵگر و ڕووناکی ساز و بۆ هەر هەمویان تۆ چی چۆن شتەکە ئەوەی کە ئەتەوێ بیکەیت و ناونیشانیش ئەتوانی دابنێ من شتێکتان با پێ بڵێم من لەم ناونیشان و شتانە کاتێک کە شتە نووسم تەنانەت دێڕنامەکەش جاری وایە لە نینی دەنگیایە جاری وایە لە ناو تەلەفۆنەکەمان لە note ەکەیان نووسیومە کە دێمە سەر نووسین بۆ software ەکە یەکسەر من لێرەوە دەست پێەکەم لێرەوە دەست پێەکەم ئەمانەم نەکردووە ئەمانەم نەکردووە ئەمە غەڵەتە نەم کردووە بەڵام من پەلەی بیرۆکەکە ماڵم بیرۆکەیم بۆ هات با بینوسم دێم لێرەوە دەست پێکەم بن بە نووسینی اینجا دیمەن لای من چۆنە ئەوە نییە بە دوای یەکا بینوسم جاری وا هەیە دێم دیمەنێکە نووسم ئەلم ناوەیە هێشتا مانم نەنووسیوە هیچی بەس دیمەنەکەم بۆ هاتووە کە بۆم هات ئەڵێم با لە دەستم نەچێ هاتوومە لێرە نووسیومە ئەو ڕۆژە لەسەر کۆمپیوتەرم یا لە تەلەفۆنم چونکە ئەم software انە. ئەو پرۆگرامانە نەکەمەی کە ئێستا وەکو Word و یان text editor ەی Mac ئەمانە نییانە، بەڵام ئەو software انە Celtx و Final Draft و هەموو ئەوانە با بڵین لە iCloud ە، لە هەورە، لە ئاسمانە، لە سەتەلایتە ئەپارێزرێت. جا وەکو لەوێ ئەپارێزرێ و تۆ account ێک ژمێریارێکت بۆ خۆت کردووەتەوە، لاپەڕێکت بۆ خۆت کردو هینەکەت بۆ خۆت کردووەتەوە بە ژمارەی نهێنی password و هەموو شتێک، هەم لە کۆمپیوتەرەکەم هەیە هەم لە تەلەفۆنەکەم. جاری وایە لە ناو جێگەم شەو خەبەرمە بێتەوە، سەعات دووی شەو سێی شەو، ئێ کۆمپیوتەرەکەم لە بەردەست نییە، چمە سەری چیەکەم تەلەفۆنەکەم ئەکەمەوە چمە ناو هەمان پرۆگرام دیمەنەکەم ئەنووسمەوە، دیمەنەی کە هەر لە هەر جێیەکا بێت کە بە خەیاڵما دێت هی هەر جێیەکی فیلمەکەی ئەینووسم. گرنگ ئەوەیە نەوەستم، نەیەڵم بوەستم. ئینجا ئەم وەڵامە کاک بابان بۆ تۆش، یعنی تۆ گرنگ ئەوەیە ئەوەی بۆ دیمەنەکە بۆ دێت، بۆ ئەو شتە بۆ دێت، هی هەر جێیەکە بڕۆ بینووسە و داینە و یا تۆماری کە و بینووسە. دوایی ئەتوانیت ئێستا وەکو جاران نییە بە لاپەڕامان نووسی، ئەبوایە لاپەڕەکە وەرە هەمسان دەستکاری کەرەوە، هەر هەموو نووسینەکان بە قەڵەموین بوو. ئێستا نا، ئەوەتان هەموویە کرێ ئەتوانی بینووسیت. بزانم لینا ئەڵێ چی. ئەڵێ با لینا گیان لێرە بیخوێنەوە. ئەڵێ گەر بتوانیت سینای نووسەرە کوردەکان بە PDF دابنێیت لە فلیمسازان زۆر بەسوود ئەبێت. لینا گیان من ناتوانم ئەگەر کەسێک سیناریۆی خۆی بۆ من نەنێرێت، بۆ فیلیمسازان نەنێرێ، من ناتوانم داینێم، چونکە یەکێک لە کێشەکانمان دزینی سیناریۆیە. من لەم ماوەیە پرۆژەیەکم بەدەسەوەی بەتەمان بێمەوە بۆ کوردستان، دینا گیان بۆ تۆ باسم کردووە، ئەبێ بۆ پرۆژەیە بێمەوە ئەو فیلمەم بکەم. بۆ یەکێ لە ئەکتەرەکان باسم کرد کە کەسێکی زۆر زۆر ئازیزمە، نە ناوێنم نە هیچ شتێک، باسم کرد وتم ئەمەوێ لەگەڵ ئەو نووسەرە بێنم، ئەو نووسەرە بێنم، ئەوە بێنم، ئەمانە ئاوا ئاوا ئاوا. وتی کاکە ئاگات لێ بێ نەک بۆت بدزن. کورە دزین لێرە کرد لە چاوا دزن. ئەمە من داوای لێبوردنەکەم لەمەیە. ئینجا بۆیە سیناریستەکانمان، screenwriter ەکانمان، فلیم نووسەکانمان باوەڕ ناکەم کەسیان سیناریۆی خۆیان بنێرن لێرە من دایبگرم لە فلیم سازان. ئەگەر ببێ بۆ نا، بەڵام باوەڕ ناکەم. بەڵام من ئەم بابەتە ئەمەوێ بیکەم بە ئەمەی ئێستا هەمووی بنووسمەوە بە وتن وتومە بە نووسینەنێکی نووسیوتەمە هەمووی بنووسمەوە ئەم ڕوونکردنەوەیە بیکەم بە کتێبێک، بە کتێبێک لە بەردەستان نابێ بەس، چونکە پێم وایە تەکنیکی سیناریۆ نووسین لە کوردیا نییە، وابزانم نیمانە وەکو کورد کتێبمان نییە لەو بابەتە. اینجا بەنیازم ئەمە بکەم بەوە. بزانم ئەڵێ ئەڵێ مەبەستم لەوانەیەک بەرهەم هێنراون، لەوانەیە کە بەرهەم هێنراون. ئاخر لینا گیان ئەگەر خۆیان نەینێرن من ناتوانم، ئەگەر بۆم بنێرن من دایەگرم. من ناتوانم نووسینی کەس دابکەی، کەسم بەرچاو نەکەوتووە، کەسش بۆی نەناردووم. بۆم بنێرن من ئاساییە، ئیتر ئەوان خۆیان ڕازین، خۆیان پێیان ئاساییە، ئەوەیان جیایە. خۆ ئاساییە، یعنی من ئەو فیلمەی کە خۆم ئەیڵێم دامناوە دوای ئەوەی کە نووسین تەواو بێ بیکەم بە کتێب. من ئەم سیناریۆیانەم بە تەمام هەر هەمویان بە دوای یەکا بە PDF داینەم و بیانکەم بە کتێب. ڕۆژە لە ڕۆژان بن بە کتێب. ئەوەی کردوومە بە فلیم و ئەوەیشی نەشم کردووە بەم فلیم، بەڵام من چاپپارێزم کردووە، ئەشیکەم بە کتێب، کتێبەکەش چاپپارێزە، بەیانی هەر کەسێک بیکا بەس فلم سوود لەوەی من وەربگرێ، یان هەر ئەوەی کە من کردوومە بە فلیم جارێکی کەوە بیکاتەوە بە فیلم، من مادام چاپپارێزم کردووە و بە کتێبیش چاپپارێزم کردووە و ئەو کەسەی کە ئەیکا بە فیلم بەیانی من هەقی خۆمی لێ وەرەگرم، هەقم نییە. نەشیدا، ئەگەر هەر شتێکشی لێ بگۆڕێ من ئەوە دادگا هەیە و چاپپارێزم کردووە و دادگای لێ ئەگرم. ئینجا برادەران بۆ کوردستان کێشەیەکمان نییە لە چاپپارێزە، لە با بڵێن حەقی تەبع، تەبع مەحفوز، یا با بڵێن copyright. هەنێ وانە هەیە، هەندێ ڕێکار هەیە. لەوەیە بتوانم ئەوانەتان بۆ کۆ بکەمەوە بە ئەنگلیزی لە هی کۆمەڵی وڵاتی تر و بە عەرەبی و بە فارسی کۆی کەمەوە لەوەی بتوانم لە دەرفەتێک ئەوانەتان بۆ بکەمە بیکەم بە وانەیەک بۆی هەر کەسێک ویستی ئەتوانێ ئەوە بکا یان چۆن سیناریۆکانتان کە تەواویەکەن بیدەن بە کەمپەنیەکان بۆ فرۆشتن. ئێمە کورد نیمانە بۆ فرۆشتن کەمپەنیمان نیە لێمان بکڕێ بەڵام ڕۆژگارێک ئەگەر کەوتە کڕین بزانین چۆن خۆتی بۆ ئامادەکەی بەڵام عەرەب هەیەتی فارس هەیەتی تورک هەیەتی ئینجا ئەمە دنیایە کەسێک توانی بە عەرەبی بنووسێ بە فارسی بنووسێ با سوود وەربگرێت بتوانێ بیفرۆشێ بۆ کەمپەنیانە. بەو هیوایەم وانەکە سوودی هەبوو بێ بۆ هەموو لایەک و زۆر زۆر سوپاسی هەر هەمووتانەکەم کە بەردەوام لەگەڵ مابوون هاندەرم بوون بۆی من ئەم وانەیەتان پێشکەش کەم و گەرم و گوڕ بم لەسەری و خۆشحاڵ بووم کە بە پرسیارەکانتان وانەکەتانەوە نەیتر تێر و تەسەل کرد. با بزانم یونا خان ئەڵێ لە یوتوب چۆن فیلم و دراما چاپپارێز ئەکرێن؟ بە نمونە پەیکەری دڵ هەیە لە یوتوب. پەیکەری دڵ یان ئەو فیلمانەی کە لە یوتوب هەن خاوەنەکەیان کێیە؟ ئەوەی کەسەی کە دایناوە کێیە؟ من قەرەجم کوڕێکی کە ناوی سەرکەوت دەباغ نازانم کێیە لە خۆشەویستی خۆی بۆ فیلمی قەرەج و لە یوتوب پەیجێکی کردۆتەوە و داینابوو داینابوو دادە تابان تابان یاسین ڕۆژێ سێرم کرد لە پەیجەکەی خۆی دایناواڵێ نەمزانی کاک سەرکەوت تارۆ وەختی خۆی سەرکەوت دەباغ بوو ئەم فیلمە جوانی کردو ئاوا و ئاوا فیلمەکەی لە یوتوب داناوە ئەتوانن سەیری بکەن منیش کە سەیرم کرد من قەت دەباغ نەبوومە کە سەیرم کرد سەرکەوت دەباغ کەسێکی کەیە کە چوومە ناو یوتوبەکەی و سێرەکەم ئەم هاتۆ کۆمەڵە فیلمی هێناوە خۆی سەر لە نوێ تۆماری کردوەوە دایگرتو ئیتر بە quality یەکی زۆر خراپ چونکە ئەوەی دەستکەوتووە وەڵام منش ئاگادارێکم بۆ خۆی نارد وتم ئەگەر بتانی لای بەرە سێرم کرد هینی هێناوی جا قەیچەکە با لای تۆ شەبێ و لای منی شەبێ و بۆ ئەوەی با بڵاو بێتەوە خەڵک بینوتم برای بەڕێزم ئەوەی تۆ کۆ ئەو دانەی کە داد ناوە جوان نییە quality ەکەی زۆر خراپە جۆریەکەی چۆنیەتەکەی زۆر خراپە حەز ناکەم پێم ناخۆشە یعنی خەڵک تااقەتی نابێ سەیری بکات ئێ منیش فیلمە خامەکەم ئەوەی کە لەگەڵ خۆمە لە کوردستانەوە هێنابووم بووم بۆ ئێرە و هەموویشی بە VHS دوایی هەموویم نارد بۆ کاک شەماڵ لە ئۆسترالیا لە ئەمریکا و لە کوردستانەوە هێناومە بردم بۆ ئەوروپا لە ئەوروپاوە هێنام بۆ ئێرە دوای لێرەوە ناردم بۆ کاک شەماڵ جا مەبەستم چییە وا شتەکانشم نووسی بۆوە کاک شەماڵ لەو نووسینەیە کە سەیری کرد ئەوە ئەوە لەو software انەیە هەیەوە لەوانەیە چکە ئەتوانم بۆتان باسکەم ئەوانەتان بۆ باسکەم کە چۆن فیلمتان ئاوا ئەنووسنەوە بۆ تەسویر بۆ مۆنتاج بۆ هەمووی هەمووی نار بۆ کاک شەماڵ جارێکی کە مۆنتاجی کرد و دایگرت و ئێوە ئەوەتان بینی کە چەند جوان بوو ئەو برادەرە سێرم کرد هەر ئەویست لای نەبات وتم ئەمە پێویست ناکە من سەری خۆم بێشێنم قڕە قڕی لەگەڵا بکەم نە ڕیپۆرتم کرد بۆ یوتوب بە یوتوبم وت یوتوب یەکسەر لایان برد پێی یەکسەر ئەوەی ئەویان داخست چونکە مە هی منە ناوی منی پێوەیە و منیش وابزانم دام گرتبوو خۆم بەڵام ئەویش چوو بوو کۆپیەکەی کۆن وەختی خۆی لە بازاڕی دۆلارەکە و ڤیدیۆکان هێنابووی ئەوەی داگرتبوو ئینجا ئەو copyright ە لە ڕێی یوتوبەوە بەڵێ ئەکرێ و ئەم پرۆگرامەی کە ئێستا ئێمە با بڵێن وانەکەی تیایەڵینەوە من ناتوانم ڤیدیۆی هیچ فیلمێک لە یوتوب لە فەیسبوک لە جێیەکەوە بێنم دایگرم لێرە پرۆگرامەکە ئەیەڵێت بەڵام جاری وایە یوتوب نایەڵێ دابەزێ فەیسبوک نایەڵێ دابەزێ live ێکمان ئاوا سەقەت بوو live ێکی فلیمساز خاتوو نازە ساڵح کە کۆمەڵە فیلمی کۆن بوو هیچکۆک و ئیتر هەنێ لەو دەرهێنەرانە بۆ ڕوونکردنەوە هێنابووی کە دامان نا فیلم live ەکەی وەستا لە ناوەڕاستە کە گەشتە سەرەوە فیلمانەوەین بوو copyright چاپارێز نەیهێشت یەکسەر ڕایگرت live ەکەی ڕاگرت live ەکە سەقەت بوو ئیتر دوایی چەند ئەملا ئەولا بە نووسین ئەملا ئەولا هینمان کرد دوایی تر دادە ناز هەسا خۆی جارێکی کە بە ڤیددیو گرتی و بۆی ناردم و دامانگرتەوە اینجا ئەوە ئەکرێت ئەبێ لینا خان کێ ئەو کەسە خۆی. و کاتێک کە یەکێکیش دێت ڤیدیۆکەی ئەبات نایەڵن. بۆیە گەر بینی بێتان زۆر جار لەسەر هین فەیسبوک کە ڤیدیۆیەک دائەگریت ڤیدیۆیەکەیەنی دایەگری سەرەکەی فەیسبوک ئەڵێ نەخێر نایەڵێ. من لەسەر فۆتۆیەکی شارلی شاپلن دام نابوو زۆر جوان بوو لام دام نابوو لای خۆم وابزانم سێ ڕۆژ سزا درام لەسەر لە فەیسبوک. کەواتە چاپپارێز لای لە فەیسبوک هەیە و گەلێ جار خەڵک ئەڵێ ئەڵێ کاکە active م دابەزیوە. ئێ کاکە تۆ شتی ئاوا دائەگریت ئەخر ئەو بۆیە لاتەبات ئەتسوتێنێ نازانی ئەڵێ نازانم مینەکەم هاکەرەکان سوتانیان کاکە شەر نییە هاکەر بێ خۆت ڤیدیۆیەک شتێکت داگرتووە لە چاپپارێز copyright دەرچووە ئێ فەیسبوک ڕێسای هەیە تۆ لە ڕێساکەی ئەو دەرچوویت بۆیە بۆت ڕاگرێ و نایەڵێت فەیسبوکەکەشت بڕوات. ئەوە ئەوە پەیوەست بە بە چاپپارێزەوە. ئینجا من ئەتوانم لەسەر هەنێ شت بۆ سیناریۆ نووسین فیلم نووسەکان بڵێم چۆن فیلمەکانتان بنێرم بۆ کەمپەنیەکان چی بکەیت چۆن ڕەچاوی چاپپارێز کەیت نەیەڵی شتەکانتان بفەوتێت چونکە گەلێ جار تۆ بۆ کەمپەنیەکی نێریت ئەو کەمپەنیە سێرەکەی ئەڵێ فیلمەکەت بە کەڵک نایەت بەڵام دێ لێتە دزێ. خۆیان دوای ماوەیەکی کە ئەیکەن بە فیلم. ئا ئەمەش هەیە. ئینجا بۆیە ناتوانم نە سیناریۆ بێنم نە شتێ بێنم ئیلا بێ خاوەنەکانیان خۆیان بیدەن خۆیان چۆن ئەڵێن ئەوانەیان پەیوەستە بەوانەوە. لە کۆتاییە جارێکی کار چاوەڕێگە پرسیارێ شتێکتان هەیە لە خزمەتام ئەگەر نیشە و زۆر زۆر سوپاستان ئەکەم و دەستان خۆش بێ و من هەر لە خزمەتتانم و هەرچ کاتێک هەر شتێک بابەتێکتان پێ جوان بوو ئەتوانن داوا بکەن ئەوەی بە من بکرێ من خۆم ئەیڵێم و و لە هەمان کاتە ئەگەر خۆشم نەبێ کەسی کەی پسپۆر لە بوارەکەیە بانگێشت دەکەم بێ بیڵێتەوە. لینا خان ئەڵێ تەنانەت trailer یش copyright ی هەیە بە تایبەت هی دەنگ بەڵام فیلمە کوردیەکان نیانە. ئەوەیان ناڵێم فیلمە کوردیەکان تا چەند کردویانە تا چەند نەیان کردووە پەیوەستە بە خۆیانەوە خۆیان ئەگەر نەیان کردبێت تەواو ناتوانن بەڵام ئەتوانی بیکەیت و یانسە من ئەمەیە شتێ دابگرم فەیسبوک ئاگادارەکەمەوە ئەڵێم ئەمە چاپ پارێزم کردووە یان ڕازی نیم کەس download ی کا upload ی کا و download ی کا و لە page ەکەی خۆی دایگرێت ئەمەیە share ی بکە ئاساییە ئەتوانم یانی هەم فەیسبوک ئاگادارەکەمەوە ئەتوانم یوتوبیش ئاگادارەکەمەوە وای لێکەن ئەوەیان ئەبێ ئەوەش بکرێ ئاگادار کرێتەوە جاری وایە نایکەی ئەڕوات یا جاری وایە خۆی دەرهێنەرەکە یا کۆمپەنیەکە ناهینی ناکات ئەڵێ با خەڵک بۆی فیلمەکە ببینێ حەزەکە تۆ بێیت یەکسەر ڤیدیۆکەی بێ upload کەیت و download ی کەیت و جارێکی کە لە page ەکەی خۆ دایگری چونکە ئێمە لە فلیمسازان برادەران کاتێک کە شتێکم بۆ نێرن ئەڵێم برادەر ئەگەر ئەتوانم من ڤیدیۆکەت upload کەم و download کەم و دایگرم لای خۆمان دایگرم وەکو لای خۆمان نەک هی تۆ بێ و share ی کەم چونکە لە share تووشی کێشەیەکە بین ئەو برادەرە فەیسبوکەکەی سووتە لە لای ئێمە ئەسووتێت نامێنێ دیار نابێ بێ بە دانێکی کەل خەڵک سوودی لێ نابینێ ئینجا نە ڤیدیۆ بووە هی برادەران ئاوا دام ناوە دوای وتێتی وەڵا کاک سەرکەوت نەماوە بەڵام من ئێستا توانم لەوێ وەریگرم وتم وەریگرە هەر داویشمە پێی و بە تایبەت هەنێ بەرنامە هەبوون تەلەڤزیۆنی گەلی کوردین کوردسات کە ئەیان کرد من داوای ڕوخسەتم لێیان کرد کە بەرنامەکان ئەگەر بێت و ئاوای لێ بکەم چونکە ئەوە بێ کردمان دوایی کوردسات ئەو بەرنامانە نەما هەر خەزنیان نەکردبوو نەیانێشت بەڵام لای ئێمە ماوە ئەمە ئەوەشە کە ئەوە بێ بپرسیت پرسیارکەی چەند ڕێگەت ئەدەن لە کۆتاییە جارێکی کە وەکو وتم زۆر زۆر سوپاسی هەمووتانەکەم کاتێکی خۆش بۆ هەر هەموو لایەک زۆر زۆر سوپاس تا کاتێکی کە و تا بەرنمەیەکی کە بەو هیوایم هەمومان باشترین تەندروستی یەکتر بگرینەوە سوود لە یەکتری ببینین شەوێکی شاد کاتێکی.